بینەرانی ئازیز سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش ئەمڕۆش بە کۆمەڵێ بڕگە و بابەتی نوێ هاتینەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست هیوادارین تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان بە دڵی هەموو لایەکتان بێت و هەموو لایەکتان لەشساغ و تەندروست باش بن خۆشەویستان لە بەرنامەی ئەمڕۆماندا دوو تەوەرمان بۆ ئامادە کردوون دوو تەوەری سەرەکی تەوەری یەکەممان گفتوگۆکردن دەبێت لەسەر سیفاتێک کە لە مرۆڤدا بوونی هەیە ئەویش سیفاتی درۆکردنە ئەمڕۆ بە شێوەیەکی گشتی باس لە درۆکردن ئەکەین هەر لە مناڵەوانێ هەتا گەورە بزانین ئەو هۆکار و پاڵنەرانە چین کە دەبێتە هۆی ئەوەی کە کەسێک پەنا بۆ درۆکردن ببات لە هەمان کاتدا باس لە شێوازی مامەڵەکردن دەکەین لەگەڵ ئەو کەسانەی کە درۆ دەکەن یاخۆ بڵێی کە کاتێک کە درۆمان لەگەڵ دەکەن ئێمە بە چ چۆن و بە چ شێوازێک مامەڵەیان لەگەڵ بکەین دواتر لە تەوەری دووەمی پرۆگرامەکە لەگەڵتان بەردەوام ئەبین ئەویش گفتوگۆکردن دەبێت لەسەر هۆکارەکانی دروستبوونی ئازار لە ئەژنۆدا. بێگومان هەریەک لە ئێمە ئەگەر لە بە شێوەیەکی کاتیش بێ یاخود هەندێک کەس بە شێوەیەکی درێژخایەن تووشی ئەو ئازارە دەبێت لە ئەژنۆیا بزانین هۆکارەکانی دروستبوونی ئەو ئازارە لە ئەژنۆیا چییە و بۆچی دەگەڕێتەوە لە هەمان کاتدا باس لە چارەسەرەکەشی دەکەین بەڵام بە شێوەیەکی فیزیایی واتا بە شێوەی پزیشکی و کیمیایی نا بە شێوەی فیزیایی یاخود لە ڕێگەی وەرزشکردنەوە. ئەمە بە شێوەیەکی گشتی تەوەرە سەرەکییەکانی بەرنامەی ئەمڕۆمان دەبێت، جگە لە تەوەرە سەرەکییەکان کۆمەڵێک بڕگە و بابەتی جۆراوجۆر بۆ ئێوەی ئازیز ئامادە کراوە، دەستپێکی پڕۆگرامەکەش بە بڕگەی وەرزش دەبێت، هەروەک دەزانین کە وەرزش کردن بۆ هەموو کەسێک یاخود هەموو مرۆڤێک سوود و گرنگی خۆی هەیە بە تایبەتی ئەگەر وەرزشەکە لە کاتی بەیانیاندا ئەنجام بدرێت. جگە لەوەی کە وەرزشکردن لەشولارێکی ڕێکمان پێ دەبەخشێت، لە هەمان کاتدا بۆ تەندروستی و لەشساغی لەشیش گرنگە کە لە تەوەری دووەمی پڕۆگرامەکە زیاتر باس لە ئەو بابەتە دەکەین یا باس لە وەرزشکردن دەکەین. با پێکەوە بینەری بڕگەی وەرزش بین و دواتر ئەگەڕێینەوە لاتان. سلاو هاوریان من ناوم بیژانە لە بەشی ئێسپۆسراپی ئیشەکەم چارەسەرکردنی سروشتی ماسولکە ئێسپۆسراپی لە هەموو جیهانە بەکار ئێنن پێش ئەوەی کە کەسێکی بەتان بڕۆ بۆ بوتوڵە جسمی هیلاکە تاپان ئەگەر بەتەمای هەموو ڕۆژێ جسمی گەشە کات یا توان یا هێزی زۆرتر بێ پێویستی بەوەیە کە بتوانێ ماسولکانی خۆی لە کەمترین کات recovery کات. ئێسپۆسراپی یا چارەسەرکردنی سروشتی ماسولکە عیلمێکە لەسەر ئەو مۆزوعە بەشدارە بێ کە ئەو کەسانە بتوانن بەشداری ئێسپۆسراپی بن کە بتوانن لە کەمترین کات ماسولکەی خۆیان recovery کەن. بۆ ئەو کەسانە کە کێشەی ئینزلاقی پشتیان هەیە چەند حەرەکەیەکی هەیە کە ئەتوانن لە ماڵ ئیشی خۆیان ئەم حەرەکانە جێبەجێ کەن و وە هەروەها ئەمە یارمەتیدانێکی زۆرە بۆ کەسانە کە ئازاری زۆریان هەیە بەم شێوازانە هەم ئینزلاقی ماسولکەکان چاکترەبێ وە هەروەها ئازاری جومکەکان کەمترەبێتەوە. قاچ بۆ سەرۆ دانی باوەشەکەین بۆ نەورگ تۆزێ یاری پێکەین. لەم کاتە ستونی فەقەڕات لە کاتی ڕێکبوون ئاوا لێ یەت بۆشایی بۆی دروست دەبێت لە کاتی بۆشایی ئازار کەمتر ئەبێت. حەرەکەی دوو دەستمان ڕێکەخەین بەسەر عەرزی شان سەرۆ سەرەکەی پێشێنی بۆ سەرۆ دووبارە پێشێنی بۆ خوارەوە بۆ سەرۆ بۆ خوارەوە هەر کامانی یەکی سێ تکرار. ئەو کەسانەی کە بینی فەقەرە بۆ فەقرەی تر دانیشتنیان هەیە یانی بۆشاییەکەیان زۆر نزیکی یەک بووە نوخاع شۆخی زۆر خەریکە زەخت دەکات لەسەر ئسقانەکان و هەروە ئەو کەسانە قاچیان سڕ ئەبێتەوە یەکێ لەو حەرەکانە کە ئەتوانن زۆر یارمەتیدانێکی زۆرە ئەتوان دەستی خۆتان ئاواکەن لە پشتی دەستان بیخەنە بۆ بۆ موهرەی سێ و چوار دانیشن لەسەری پشت بۆ سەرۆ هیناسە 30 چرکە ئەوەستن دووبارە ئیستراحەت ئەکەن و هەروەها دووبارە سێ سێت باشە ڕۆژانە تەقریبەن دە دەقە بۆ چارەکێ ئەم حەرەکانە زۆر یارمەتیدانە بۆ ئەو کەسانە کە قاچیان سڕ ئەبێتەوە. بۆ یەکەم جار لە هەموو عێراقا ئسپۆسراپی وان دەست پێکردووە علاج طبیعی چارەسەرکردنی سروشتی ماسولکە بۆ هەموو ڕیاضێ ئەم برادەرە. قاچی ئێرای تووشی ئازار بووە، ئازارێکی ئێرای هەیە، ئێستا بەتامان ئەم ئازارە جێبەجێکەین. دەمارێکمان هەیە، دەماری سوور و دەماری شین کە لە خواری قاچ دەستی پێکات ئەڕۆتە سەرۆ، دووبارە لێرە ئەیەتە خوارۆ. ئێمە ئیمتدادی دەماری سوور ئەگرین، وردە وردە بەو شێوازە ئەڕۆیم و سەرۆ. ئەم ئیشە یارمەتیدانێکی زۆرە بۆیە کە خوێن بتوانێ پۆمپاج بێ یانی بە زۆرترین زەخت بڕۆتە بۆ دڵ. کەواتە ماسولکەکان کە لە پرۆتئین زۆرتر دروست بوونە یارمەتیەکی زۆر ئەیا خوێن بەشدار بێ تێکەڵاو بێ و هەروە ئەم ماسولکە لە کەمترین کات recovery بێ. بەشی دوومیش هەیە ئەتوانی ماسولکە کە شلە بێتەوە هەردوو بەریەکگرین زەخت دەکەین لەسەری ئەتوانن 30 چرکە لەسەری بۆستن دوای بە یەکجاری واز لێ بێنن دووبارە 30 چرکە لەسەری بۆستن دووبارە واز لێ بێنن ئەم دوو حرەکەیە یەکێ لەو حەرەکانەیە کە ئەتوانێت بە کەمترین کات ماسولکەکانی خوار و غاچۆ recovery کات. زۆر زۆر باشە بۆ ئەو کەسانە کە یاری دووگۆڵی ئەکەن و ڕێکردنیکی زۆر بەکارێنن. تیپی ئێسپۆسراپی چییە؟ لە هەموو جیهانا یاریزانەکان پێش ئەوەی کە بڕۆن بۆ بوتوڵە زەختێکی زۆر لەسەر ماسولکەیان هەیە. ئەبێ ئەو زەختە لە ڕێگایەکی بە عیلمیکی ئەم زەختە کەم کەنەوە. یابان تەکنۆلۆژیایەکی بەکارهێنا تیپێکی دروست کرد. کە ئەمەیە ئەم تیپە بە قیاسی خۆی ئەگەر فەڕەزەن 10 سانتیمتر ئەیبڕی ئەتوانێت هەتا 20 سانتیمتر ڕابیکێشی. ئەمە چی ئەکات بۆ ماسولکەکان؟ لە کاتێکی پشتی ژێری ماسولکە ژێری پێست عەسەبە. لە کاتێکی ئێمە زۆر یاریەکەین عەساب ئسترۆید دروست دەکات، ئەندرلۆید دروست دەکات. ئەم دوو مادەیە وەکو ژەهرە بۆ گەشەبوونی ماسولکە. ژەهرە بۆ دەمارەکان، ئازار دروست دەکات. بەم تیپە ئەتوانین جیاوازییەکی خەلەلێکی دروست کەین بەینی دەمارەکان و هەروەها پێست. کەواتە لە کاتێکی زۆر زۆر خەلەلێکی دروست دەبێ ئازاری کەمتر یاریزان ئیحساسی پێ ئەکات. ئەتوانێت زۆرتر یاری کات و هەروەها زۆرتر بۆ tendon ەکان بەکار ئەیەت. ئیرتباتی بەینی دوو ماسولکە. لە کاتێکی ئێمە زۆر یاری ئەکەین بەینی دوو ماسولکان زەختێکی زۆر بۆی دروست دەبێت. لە کاتی فەڕەزەن بۆ شان ئێمە لە کاتێکی یاری شانەکەین زەختێکی زۆر لەسەر شانمان هەیە. بە تیپ ئەتوانین ئەم دوودانە جێبێ connect ی کەین، ئەم زەختە لەسەر تیپەکە ئەکەوێت، کەواتە ئیسراحەت ئەکات ماسولکە و هەروە ئەتوانی وەزنێکی زۆرتر بەکاربێنی، ئەتوانی ماسولکە گەشەکەیت بەس بە ئازارێکی زۆر کەمتر. کەواتە ئەمە تیپی recovery یە بۆ هەموو یاریزانیش ئەتوانن بەکاری بێنن. لەسەریشی نووساوە تیپی ئێسپۆرتسراپی. ئێستا بەتەماین بۆ ئەم قاچە بەکاری بێنین کە بزانین شێوازی بەکارهێنانەکەی چۆنە. یەکێ لە شتەکانی مهم ئەوەیە ئەوە نییە کە ئێوە تیپەکە بیکڕن و بەکاری بێنن بڵن ئێستا لێ ئەیەم و تەواو بێ. ئەوە بزانن ماسولکەکان قیاسیان لە کوێ بۆ کوێ دەستی پێکات، ئەوە بزانن دامارەکان لە کوێ بۆ کوێ ئەڕوات. کەواتە پێویستان بە عیلمی ئاناتۆمی جسمە کە بزانن لە کوێ بۆ کوێ پێویستان بەوەیە کە ئەو تیپە بەکار بێنن. دەمارێکی ئێرامان هەیە ئازاری بۆی وەرگرتووە. ئێستا ئێمە بە دوو بەشی تێکەڵاوێکین. یەکەم جار کاغەزی بینی تیپەکە جێبەجێکەم کاوهای بینن تیپ ئەتوانێت زۆر بکێشێ. ئەو مۆزەکە بۆتانم شاد کرد. لە قاچی خوار لێی لە کاتی دانان ڕایەکێشین بۆیە کە بتوانین ئەو خەلەلە ئەو مۆزەکە بۆتانم شاخ کرد عەسەبەکان لەگەڵ پێست جیاوازیەکی خەلەلێکی زۆر دروست بێ کە ئۆکسیژن بتوانێت بەردەوام بێ خوێن باشتر بۆی بڕا و ئازار کەمتر بێ. تیپی ئێسپۆسراپی بۆ هەموو یاریزان بەکار ئەیەت بۆ هەموو جۆرێ ڕیاضە بەکار ئەیەت ئەگەر search ی کەن ئەگەر سێری کەن لە هەموو یاریەکانی ئۆڵەمپیا زۆرترین یاریزانەکان بەکاری ئێنن بۆیە کە بتوانن لە کاتی بتوڵە یا لە کاتی ڕێکردن کە زۆر زۆر یعنی لە خلالی یەک سەعات بۆ دوو سەعات ڕیاضە ئەکەن پێویستیان بۆیە کە مونافسیان هەیە پێویستیان بەوەیە لەو کاتەش بتوانن recovery یان بێ ئێوە لە کاتی قاعە تەبعەن یا لە کاتی دووگۆڵی ئاو زۆر ئەخۆن بۆچی بۆیە کە پێویستان بە ئاوە، ماسولکەش پێویستی بە recovery یە، بەم شێوازە ئەتوانن recovery یەکی زۆر زۆر باش بەکار بێنن. Treadmill، ڕێکردن ئەڵێم دایکی ڕیازەیە، بۆچی؟ لە کاتی کە ڕێکردن ئەکەن هەموو ماسولکەکان ئەجوڵێتەوە بەس نا ڕێکردنی خاو، ڕێکردنی سەری. زۆرتر یاریزانەکان لە پێش ئەوەی کە دەستی پێکەن بە یاری ئاسن یا یاریەکانی تر دەستی پێکەن بە رێکردن. رێکردن زۆرترین ماسولکەکان ئەجوڵێتۆ و هەروەها جسم گەرمە بێتۆ. تاقە یا ئێنێرجی ئینسان ماسولکەکان بۆیە کە تاقەی بۆیان دروست بێ ئەڕۆن لە هۆرمۆنێکی ژێری پێستە پێڵن ئاپێ یەکسەر ڕایەکێشێ. کەواتە یەکەم ئێنێرجی یەکەم تاقە بۆ ماسولکەکان ئاپێیە. لە کاتی ئێمە ئیشی treadmill ئەکەین دوای بڕۆین بۆ یاری ئاسن تاقە بۆمان نامینێ کە دوای دەستی پێکەین بە کۆرسەکەمان کەواتە باشترە یەکەم جار بە حەرەکەکانێکی بۆ وەکو قایش بەکار ئەیەت ماسولکەکەی خۆمان گەرم کەیمۆ دوای ئەوە کە یاریمان دەستمان پێکرد لە ئاخیر set بڕۆین بۆ treadmill ئەو کاتە کەلەریەکی زۆرتر ئەسوتێنن و هەروەها زۆرتر دابەزن ماسولکەکانیشتانیش زۆرتر گەشە ئەکات. وەڵای خۆشەویستان ئێستاش کاتی گفتوگۆکردنی تەوەرەکانمانەوە چینە لای تەوەری یەکەمی پرۆگرامەکەمان ئەویش گفتوگۆکردنە بێت لەسەر سیفاتێک کە لە مرۆڤدا بوونی هەیە هەر لە مناڵیەوانێ هەتا گەورە زۆر جار کە کەسێک درۆمان لەگەڵ دەکات نازانین بە چۆن و بە چ شێوازێک مامەڵەی لەگەڵ بکەین بە تایبەتی ئەمە لە گەورەکاندا ئەمڕۆ باس لە لەو هۆکار و لەو پاڵنەرانە ئەکەین کە دەبێتە هۆی ئەوەی کە کەسێک پەنا بۆ درۆکردن با بزانین ئەو هۆکارانە چین ئەو پاڵنەرانە چین کەوا لە کەسێکەکە پەنا بۆ درۆکردن بکات بەڵام بە تایبەتی ئێمە ئەمڕۆمانێ جەخت لەسەر درۆکردن کەینەوە لە لای مناڵ ئەویش لەبەر ئەوەی کە ڕەنگە درۆکردن لە لای گەورەکان سەرچاوەکەی بگەڕێتەوانێ بۆ درۆکردن لە کاتی مناڵیدا ئەم درۆکردنەی لە کاتی مناڵیدا لە مناخیدا چەسپیبێت و لەگەڵ گەورەبوونیدا ڕۆشتبێ. هەروە بەسەرش ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز دکتۆر کەمال شیگەرمان کردوە بەڕێزیان پسپۆڕی دەروونین. دکتۆر گیان سڵاو لێبێ و بەیانیت باش. بەیانی باش زۆر سڵاو لە سپاس. ئێوە و سڵاو لە بینەرانیش. زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر هەندێک کەس درۆکردن بە نەخۆشی یان بڵێی ئەناسێنن یاخود هەندێک کەس بە دیاردەیەک ئەیناسێنن بۆ خۆهەڵکێشان کە لە ژیانی ڕۆژانەیا بەکاری ئەهێنن بۆ خۆڵکێشان و خۆناساندن و لە کاری ڕۆژانەیا زۆر جار بەکاری ئەهێنن بەڕێز وەکو پسپۆڕێکی دەروونی یان لە ڕووی دەروونیانە چۆن پێناسەیەک بۆ درۆکردن ئەکەین بە گشتی؟ درۆ واتە چەواشەکردنی ڕاستیەکان، درۆ واتە پێچەوانەی هەموو ئەو شتە گونجاوە ڕاستی و دروستانە هەیە کەوا ئەم چەواشەی ئەکات و بە پێچەوانەی ڕاستیەکانەوە ئەم قسە ئەکات و جۆرێک لە مەوقف هەڵوێست وەرئەگرێ بەرامبەر بە بەرامبەرەکەی. ئەو مەوقفە، ئەو هەڵوێستە هەڵوێستێکی نادروستە، ناڕەوایە، بۆیە پێی ئەڵێین درۆ. بەڵێ. جا درۆ لای گەورە جۆر و شێوازی هەیە، باش. بەڵام ئەگەر بێینە لای مناڵ جۆر جۆر و و شێوازێکی شێوازەکانی تر. مناڵەکە ئەگۆڕێت. بەڵێ. باشە پێش ئەوەی کە باس لە جۆر و شێوازەکانی بکەین با باس لە هۆکارەکانی بکەین بزانین ئەو هۆکارانە چین یا ئەو پاڵنەرانە چین کەوا لە با لە سەرەتاوە لە مناڵەوە دەست پێ بکەین کە مناڵ بەڵێ. پەنا بۆ درۆکردن ئەبات. چاوەکەم بە نیسبەت مناڵەوە درۆ زۆر جار وەک خەیاڵ وایە لای ئەو چونکو مناڵ جیاوە ناتوانێ جیاوازی بکات لە نیوان ڕاستی و لە لە نیوان خەیاڵە هەنێ درۆ پێڵێن درۆی خەیاڵ لای مناڵ بۆچی پێڵێن درۆی خەیاڵ چونکم ئەو مناڵە ئەو وێنانەی کە ئەیبینێ یا ئەو ڕووداوانەی کەوا دیسان بە عەدەسەی چاوی وێنەی ئەگرێ یا گوێی لێ ئەبێ ئەم جۆرێک لە جۆرەکان خەیاڵ لای دروست ئەبێ لای کەسا لای هەموو مناڵێکیش نا لای جۆرێک لەو مناڵانە کە دروست ئەبێ کەوا لە دەروونیانە لە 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 مۆخ و مێشکیانە لە ڕۆحیانە جۆرێک لە خەیاڵ و ئەندێشە هەیە تیا دروست بووە و خاوەنی خەیاڵ و ئەندێشەیەکی زۆر چاکە هەموو مناڵێک خاوەنی ئەو خەیاڵ و ئەندێشەیە نییە. ئینجا لە هەمان کاتا ئەو مناڵانەی کە بە خەیاڵ درۆ ئەکەن ئەمانە قسەکەرێکی باشن. عەقڵێکی باشیان هەیە تا بتوانن لە ڕێگای ئەو. یانی بەو مانایە دکتۆر توانا و وزەی مناڵەکە کاریگەری هەیە لەسەر درۆکردنی؟ بێگومان ئەو جۆرەیان ئەو جۆرە. جۆری خەیاڵەکەیان باشە. کاریگەری هەیە لەسەری چونکوم ئەگەر ئەو مناڵە توانای قسە کردنی نەبێ نەبێ. توانای بیرکردنەوە و خەیاڵی نەبێ ناتوانێ ئەو جۆرە درۆیانە بکا بۆ نمونە بە خەیاڵ چیرۆکێکە بۆ دروست ئەکا بەس خۆی ئەکات بە پاڵەوان. ئافەرم بە شەرتێ خۆی پاڵەوان بێ چونکم ئەگەر خۆی پاڵەوان نەبێ ئەو درۆ خەیاڵی لا دروست نابێ خۆی لەو چیرۆکە ئەکا بە پاڵەوانێکی زۆر گەورە و ئەو بەتەلە و ئەو هەموو شتێکە بۆ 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 ئەوەی لای ڕەفیقەکانی یا حەتتا لای مامۆستاکەی یا حەتتا لای دایک و باوکی وا خۆی دەرخا کە ئەم فعلەن پاڵەوان و ئەم شتە. سەرنجی دەوروبەری بەڵێ بەڵێ. ڕاکێشێ. باشە بەڵێ. جۆرەکانی تری یا جۆرەکانی هۆکارەکانی تری تری؟ عەفوم کە جۆرەکانی تری جۆرێکی کەمان هەیە درۆکردنی لای مناڵ بە لاسایی کردنەوە مەسەلا بۆ نموونە بۆ نموونە لە ماڵەوە لە ماڵەوە دایک و باوکی کە دانیشێ ئەم گوێیان لێ ئەگرێ تەماشا ئەکەن ئەم مناڵە تەماشا ئەکا دایک و باوکی جۆرێک قسە ئەکەن کە ئەم قسانە لە ماڵا ئەم نە بینیوێتی نە بیستوێتی بەڵام ئەم قسە کردنەی دایک و باوکی بۆیە ئەم درۆیە ئەکەن لە پێناوی مەبەستێکە لە پێناوی پەرژەوەندیەکە یا لە پێناوی دەسکەوتێک کەوا هی خۆیان نیە ئەم مناڵە لەویا دەرکی پێکا کەس وا نەزانێ کە مناڵ دەرک بە ڕاستیەکان ناکا و دەرک بە درۆکانیش ناکا بەڵام لە زۆر کاتا دکتۆر لە چ ناتوانێ. کاتێکا مناڵ درک بەو ڕاستیە ئەکا؟ گیانی من کە تەمەنەکەی مەبەستم. لە تەمەنی چوار چوار ساڵیەوە ساڵی. لە تەمەنی چوار ساڵیەوە هەتاکو تەمەنی شەش ساڵی تەمەنی مەکتەب ئەم لای ئەو هەستی پێکا بەڵام جۆرەکانیش ئەگۆڕێت لە مناڵێکەوە بۆ مناڵێکی کە بۆیە ئەو ئەو لاسایی کردنەوە لاسایی کردنی جاری وا هی دایک و باوکێتی کە درۆ ئەکاتەوەن جۆرێکی کە لە لاسایی دکتۆر کرد. پێش ئەوی کە بچیتە سەر جۆرێکی تر زۆر جار دایکان و باوکان بڵێی لە پێناو ڕازی کردنی مناڵەکەیانا پەنا بۆ درۆ کردن ئەبەن تر بێگومان. ئەگەر بۆ خواردن خواردن یان بۆ کاتی نوستنیان بێ پەنا بۆ درۆکردن ئەبەن، ئەم درۆکردنەی کە دایکان و باوکان لەگەڵ مناڵەکە ئەیکەن کاریگەری لەسەر مناڵەکە دروست دەکا؟ بێگومان کاریگەری لەسەر دروست دەکا، چونکم ئەمڕۆ بێ یا سبەینێ بێ مناڵەکە دەرک بەوە ئەکا کەوا ئەوەی دایک و باوکی وتوێتی ڕاست نییە لەبەر ئەوە دایکان و ناکرێ باوکان پێڵێن درۆی سپی. لەبەر ئەوە نابێ بە هیچ شێوەیەک دایک و باوک درۆ لەگەڵ مناڵەکەیا بکا ئەتوانێ لەباتی ئەو درۆیە بیگۆڕێ بە قەناعەت کردن بە مناڵەکەی مەسەلا مناڵێک زۆربەی مناڵەکان لە تەمەنی چوار ساڵی هەتاکو شەش ساڵیش کەم خۆراکە حەزی لە خۆراک نێ نان ناخوات خواردن ناخوا لێ ئەتۆرێ نابێ دایک و باوک درۆ لەگەڵ مناڵەکەیا بکا بۆ ئەوەی بۆ ئەوەی خواردنەکە بخوا ئەبێ قەناعەتی پێ بکا کەوا ئەم خواردنە بخوا مەسەلا بۆ نمونە قەناعەتەکە چۆنە بۆ مناڵەکە پێی ئەڵێ ئەڵێ باوکی من تۆ حەزەکەی گەورە بیت؟ حەزەکەی ببی بە پیاو یا حەزەکەی ببی بە کچێک کەوا خەڵک پێ بڵێ ماشەڵا کچێکی عاقڵ و گەورەیە؟ ئای ئەرێ وەڵا حەزەکەم کە حەزەکەی دە نانەکە بخۆ با گەورە بیت ئەگەر نان نەخۆی گەورە نابیت بۆ نمونە بەو شێوەیە قەناعەتەکەی لا دروست دەبێ. یەعنی چ جۆرەک بەڵێ. چ شێوازێک دایک و باوک بە شیاوی ئەزانێ کە قەناعەتی پێ بکا با قەناعەتی پێ بکا بەس درۆی لەگەڵا نەکا. جۆرێکی تر. ئەو دوای ئەوە دوای ئەوە جۆرە درۆ درۆشمان هەیە بەشی سێهەم بۆ بەرگری کردنە لە خۆی لە مناڵەکە مەسەلا بڵێن هەڵەیەک ئەکا غەڵەتێک ئەکا ئەم مناڵە بۆ ئەوەی کەوا بەرگری لە خۆی بکا دایک و خۆی باوکی بپارێزێ. محاسەبەی نەکا یا حەتا لە پۆلی یەکا لە پۆلی یەکا یا دووە ئەوە ئەوە سەرەتایەمانە بەڵێ. بۆ ئەوەی مامۆستا محاسەبەی نەکا ئەم جۆرێک لە لە درۆکان ئەکات بەم درۆیە ئەیەوێ خۆی بپەڕێنێتەوە بۆ ئەوەی کەوا سزای نەیەرێ جۆرێکی کەمان هەیە لە درۆ لای مناڵ کە دکتۆر ئەمەش. پێش ئەوی کە باسی جۆرێکی تر کەی باسی سزات کرد پاداشت و سزا تا چەند بۆ مناڵ دروستە؟ زۆر زۆر گرنگە پاداشت سزاکەیان و ئا سزاکە چۆن بێت؟ ئا سزاکە گیانی من ئەگەر هاتوو ئەو مناڵە بەردەوام بوو لەسەر درۆ بەردەوام بوو لەسەر ئەوەی کەوا خەیاڵێکی پڕ لە بۆشی و پڕ لە فەراغ بکاتەوە بۆ ئەوەی لەگەڵیا گەورە نەبێ. چونکە وەکو تۆ لە سەرەتا فەرمووت ئەگەر هاتوو مناڵ لە مناڵیە ئاراستە نەکرێ، درۆکانی ڕاست نەکرێتەوە و وای وای لێ نەکا دایک و باوکی یا مامۆستاکەی کە پێی بڵێ بەری درۆ کورتە، زەمەنێکی زۆر پچکۆلەیە، بەڵام ڕاستیەکان بە ڕاستی گەورە دەکا و بە ڕاستی لەگەڵتایە، ئەمڕۆ بێ یا سبەینێ بێ درۆکان دەرئەکەوێ. لێرەدا لێرەدا ئەگەر هاتوو باوک و دایک یا مامۆستا بە شێوەیەک لە شێوەکان بە شێوەیەک لە شێوەکان درۆکەی بۆ ڕاست نەکاتەوە یا بەرگری لێ نەکا بەرگری لەو درۆانەی ئەو نەکات مامۆستا پێویستە یا دایک و باوک پێویستە جۆرێک لە سزای با بەڵام سزایەکی جەستەیی نا حەتا سزایەکی دەروونی نا. بۆچی؟ چکم ئەگەر درۆی ئەی کرد و سزاکە دایک و چۆن بێت؟ باوک عەفوم کە درۆی کرد و دایک و باوک یا مامۆستاکەی پێی وت تۆ درۆ ئەکەی ئەوە متەئەکید بە بەوەی کەوا ئەو مناڵە لایەنی دەروونی کەواتە ئەڕوشێ و بەکار برینارە بێ. بەکارهێنانی وشەی درۆکەی یان درۆزن بۆ مناڵەکەش کاریگەری هەیە. بێگومان کارگری پێ برینارە بێ بەڵێ. ئەمانە ئەتوانێ پێی بڵێ بڵێ بڕوا ناکەم ئەمە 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 ڕاست بێ. من من حەزەکەم بیر بکەیتەوە بزانە ئەمە ڕاستە یان نا بەڵام کە پێ وت درۆ ئەکەیت ئەوە کاریگەریی دەروونی ئەکاتە سەری پێی ئەڕوشێ و پێشی برینارە بێ ئینجا عەرزی ئەوەم کردی بەڵێ. با بێینەوە سەر سزاکە و سەر پاداشەکەی باشە. جەنابت کە باسی کرد ئەتوانێ لە ماڵەوە مەسەلەن ئەگەر بەردەوام بوو لەوە لە دایک و باوکی ئەو خواردنەی مناڵەکە حەزی لێکا ماوەیەک نەیاتێ بڵێ ئەگەر تۆ ئاوا بڕۆیت لەسەر ئەم قسە کردنە کە من پێم خۆش نییە من وا هەستی پێ ئەکەم دوورە لە ڕاستی ئەمانە وەڵا من بەیانی هینت نایەمێ چکلێتت نایەمێ یا باشە. مەحەلەبی بۆ ناکەم یا مەسەلا ئەو حەزی لە مۆزە یا ئەندۆمی مناڵی ئێستەمی حەزی لە ئەندۆمیە. یا حەزی لە مۆزە ئەڵێ مۆزە بۆ ناکڕم شکۆلاتۆ بۆ ناکڕم. ئەها ئەم مناڵە کە هەست دەکا مەحرومە بێ لەوە بەخۆیا ئەچێتەوە بۆی درۆ نەکا ئەوە سزاکەیەتی نەک بەڵێ. سزایەک خوا نەخواستە دەرونی بێ یا جەستەیی بێ یان بابینە سەر دکتۆر پاداشت. بەکارنەهێنانی ئایپاد و مۆبایل بەڵێ بەڵێ وەکو سزا. بەڵێ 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 ئافەرم ئایپاد لەگەڵ مۆبایل وەکو سزا لێی دورەکەیتەوە بۆ بۆ ماوەیەک بۆ ماوەیەک. نەک مەحرومی کەی ئینجا بابینە سەر پاداشت. پاداشەکە بابینە سەر پاداشەکە باشە. باوکی من تۆ ئەگەر هاتوو دوور کەوتیتەوە لەم جۆرە قسانە کە من پێم خۆش نیە و ئەزانم کەوا ڕاست نیە من سبەینێ پاسکیلێکە بۆ ئەکڕم من سبەینێ تۆپێکی بۆ ئەکڕم ها لەو تۆپە گەورانەی کە خۆت حەزی لێ ئەکەی من ئەوە بۆ ئەکەم ئەوە بۆ ئەکەم وە پاک کە وەعدیشی پێیا بۆ بۆی بکا ئەبێ بۆی ئەبێ بۆی بکا بێنیتە ئەبێ سەر. بۆی دابین بکا چونکم ئەو ڕحازی و بینەرانیش بەڵێ. ئەو کاتە ئەگەر بۆی نەکرد و پاداشەکەی نایە ئەو ئەبێ بە سەرچاوەی درۆ باوک و دایکەکە بۆ ئەو بەم شێوەیە مناڵ ئەتوانی وەکو تۆ فەرمووت سزاشی بەی پاداشی بکەیت جۆرێکی کەمان هەیە لە درۆ لای مناڵ بۆ خۆ دەرخستن کەوێ خۆی دەرخا لە لایەن ڕەفیقەکانی لەلایەن هاوڕێکانی لە کە ئەمە شتە کە ئەمە گەورەیە کە ئەمە ئازایە کە ئەمە فڵان شت ئەزانێ ئەمەش جۆرێکە لە درۆ جۆرێکی کەمان هەیە لە درۆ لە پێناوی مناڵ درۆ ئەکا بۆ ئینتیقام کردن. بۆ تۆڵەسەندنەوە. بۆ تۆڵەسەندن. لە کێ تۆڵەسەندن؟ یا لە هاوڕێیەکی، یا لە لە دایک و باوکی، یا لە مامۆستاکەی کەوا قسەیەکی مەسەلا تونگ و تیژی لەگەڵا کردووە. ئەمەش ئەمەش جۆرێکی کەیە. هەموو جۆرەکان پێوترێ درۆ بەڵام هەری هەر هەر جۆرە لەو جۆرە درۆیانە ڕێگایەک ئەگرێ، شێوازێک ئەگرێ. کەواتە دکتۆر بەس تەنها دایک و باوک کاریگەریان لەسەر مناڵەکە نیە بۆ ئەوەی کە مناڵەکە فێری درۆ بێ، ژینگەی دەرەوەش کاریگەری زۆری هەیە بێگومان هەر ژینگەی لە قوتابخانەوانێ یاخود هاوڕێکانی. بێگومان بێگومان ئەڵێ مەسەلەیەکی کوردی خۆمان هەیە چنور خان ئەڵێ بەڵێ. ئەگەر هاوڕێ تۆ خووەکەی نەگری ڕەنگی ئەگری ئەگەر ڕەنگیشی نەگری خووەکەی ئەگری ئەمە هاوڕێ یەکێکیان زۆر هەرەگری. کاریگەرە لەسەر نەک هەر مناڵ حەتا لەسەر گەورەش گیانی من. جۆرێکی کەمان هەیە لە درۆی مناڵ لەو درۆانە لە پێناوی پەرژەوەندی تایبەتی خۆی. چۆن؟ بەڵێ پەرژەوەندی چۆن؟ تایبەتی مناڵ خۆی چۆنە؟ پەرژەوەندی تایبەتی خۆی مناڵ مەسەلا داوا لە دایک و باوکی ئەکا ئەڵێ بەیانی ئەوەنگە پارەم بەنێ ئەیەم بە قەڵەم و بە دەفتەر و ئەمانە مامۆستاکە داوای لێ کردووم. پارەکەی ئەیەنێ. بەڵام ئەو ئەچێ ئەیا بە. بەو شتێک کە حەزی لێتی. بەو شتێک کە ئەیا بە ئەیا بە ئەیا بە لەفەیەک مەسە ئەیا بە هەرچی شتێک وەکو تۆ ئەفەرمووی کە خۆی حەزی لێیەکە ئەمە درۆی کردووە لەگەڵ دایک و باوکی بۆ قەڵەم و دەفتەرەکە نییە بۆ ئەو شتەیە کە خۆی حەزی لێیەکە. جۆرێکی کەمان هەیە لە درۆ گیانی من کە ئەمە نەوعێکە کە مناڵ پەنای بۆ ئەبا بۆچی مناڵ پەنای بۆ ئەبا بۆ ئەوەی کەوا ئەم لای هاوڕێکانی خۆی بە کەسایەتیەکی پاڵەوان ئاسایی نەک پاڵەوانی هینی خەیاڵەکە پاڵەوان دانێ لای ڕەفیقەکانی مەسەلا بۆ نمونە ئەڵێ من دوێنێ ڕۆیشتم بۆ بازاڕ لە بازاڕ تفەنگێکم کڕی و دەمانچەیەکیش. تفەنگ و دەمانچە ئەوە چەکە. مناڵ نە پارەی پێ تفەنگ و چەک بکڕێ ها نە ئەتوانێ هەڵیشی گرێ نە ئەشتوانێ نە ئەشزانێ بیشی تەقێنێ بەڵام لەبەر ئەوەی کەوا چەک یا تفەنگ بڵێین دەمانچە یا یا تفەنگ یا ئەمە ئەم جۆرەکانی چەک شتێکە لەناو لەناو کۆمەڵگا بۆتە بە شتێکی گەورە و بە شتێکی زل ئەو کەسانەی کەوا پاڵەوانن یا ئازان یا مەسەلا بڵێن چی چی ئەمانە ئەمانە هەڵیەگرن ئەمەیەوێت تەقلیدی ئەوان بکاتەوە بۆچی بۆ ئەوەی ئەم خۆی بە کەسایەتێکی گەورە و پاڵەوان و ئازا لای ڕەفیقەکانی وا خۆی دەرخا. وا خۆی دەرەخا بەڵێ. درۆی جۆرێکی کە درۆ هەیە لە پێناوی ترساندنی دەوروبەری مناڵەکان درۆ ئەکا بۆ ئەوەی ڕەفیقەکانی بترسێنێ بۆ ئەوەی لای ڕەفیقەکانی ئەم دیسانەوە شتێکی وا بێ کەوا ئازایە کەوا لە هەمویان بەقوەترە و ئازاترە و گەورەترە و و ئەشتوانێ ئازاد ئازاریشیان بە ڕەفیقەکانی. ئازاریان با ئەمە ئەمانە هەمووی جۆرێکە لە جۆرەکانی درۆ کە لە لای مناڵ باشە دروست دەبێت گیانی. دکتۆر جیاوازی کردنی بڵێی دایک و باوک لە نێوان مناڵەکانیانا ئەمەیان تا چەند هۆکارە بۆی کە مناڵ درۆکە ئەچێتە بابەتی تۆڵە سەندنەوە بۆ نمونە ئەم مناڵە لەبەرەی بێگومان کە بێگومان دایک و باوکەکە گرنگی بە مناڵێکی بێگومان لە خۆی بچوکتر ئەیا بێگومان بێگومان ئەبێتە چاو تۆڵە سەندنەوە؟ ئەبێ بە تۆڵەسەندنەوە هەم لە مناڵەکەی کە لەگەڵیا ئەژیت و بڵێن خوشکێتی یا برایەتی ئەوەی کە لە دوای خۆی ئەوەی هاتووە کە لە زۆر دوای جار خۆی هاتووە و ئەبێ بە تۆڵەسەندنەوە لە دایک و باوکیشی. بەڵێ. ئەمە لێرە خاڵێکی زۆر گرنگ جەنابت ئیسارەت کرد. بەڵێ. بە هیچ شێوەیەک نابێ دایک و باوک جیاوازی بکا لە مابەینی مناڵەکەی کە کە ئیستاکە مەسەلا تەمەنی چوار ساڵە وە یا لەو مناڵەی کەوا تەمەنی ساڵێکە لە دوای ئەو هاتووە. بەڵێ دائیمە مناڵی بچووکتر دائیمە عەزیزە بەڵام لە پێناوی ئەوەی کەوا مناڵەکە هەست بە بە شێوەی نەبێ هەستی پێ بکات. بەڵێ بەڵێ هەست بەوە نەکا کەوا ئەم ئەم مناڵەی کە لە دوای ئەم هاتووە بەشە خۆشەویستەکەی خۆی کە لەوە پێشتر ئەمیان زۆر زۆر خۆش ویستەوە ئەو بردوێتی بۆ خۆی نابێ دایک و باوک بەو ناوە هەستی پێ بکا خۆ خۆشەویستی لە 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 دڵایە لە ناخایە گیانی من بەڵام بە تەسەڕوف نابێ ئەوە بنوێنێ تاکو ئازار بەو مناڵە پچکۆلەیەش نەگەیەنێ بەو مناڵەش کە لەو گەورەترە نەگەیەنێ بەم شێوەیە ئەو مناڵە لەوانەیە جۆرەها ڕێگا و شێواز بگرێتە بەر بۆ تۆڵەسەنەوە وەکو تۆ فەرمووت چ بەڵێ. لەو مناڵە چ لە دایک و چ لە باوکی. دایک و باوکی. بەڵێ. باشە دکتۆر ئێستا باسێک لە درۆکردن بکەین لای گەورە باش. بزانین هۆکاری درۆکردن لە لای گەورە چییە؟ گیانی من. ڕەنگە بەشێکی ئەوە بێ کە لە سەرەتا باسمان کرد بەڵێ. سەرچاوەکە بگەڕێتەوە بۆ مناڵی. بێگومان. ئەی ئەگەر وا نەبێت لە گەورەییا؟ گیانی من گیانی من ئەڵێ کوردەواری خۆمان. بەڵێ. ئەڵێ شیرێک کە خواردێ بە مناڵی بۆت تەرک ناکرێ بە پیری. مەبەستی چیە؟ ئەو جۆرە شیرەیە بەڵێ. کەوا شیرێکی ڕەوا و جوان و پاک و خاوێنە و مەبەستی لە چیە؟ مەبەستی لە ئەخلاق و لە تەربیە و لە ڕوشت لە ڕەوشتە. مەبەستی لەوەیە ئەگەر لە مناڵیە ڕەوشتی وەک پێویست نەبوو، گونجاو نەبوو، دروست نەبوو، پاک و تەمیز نەبوو، لەگەڵتا گەورە ئەبێ لە گەورەیا بۆت تەرک ناکرێ. زۆر جار ئەو کەسانەی کەوا درۆ ئەکەن ئەمانە وەکو تۆ فەرمووت لە سەرەتا ئەمانە لە مناڵیەوە لەگەڵیانا گەورە بووە. لەگەڵیانا گەورە بووە و چارەسەر نەکراوە. دایک و باوکی بایەخیان پێ ناوە. ئەسڵەن ڕێزم هەیە بەعزێ دایک و باوک بە ئازایەتی ئەزانێ ئەگەر مناڵەکای خۆی هەڵبکێشێ بە درۆ درۆکان ڕیز بکا لەسەر یەک و ئەمانە و. بە ساقە و بە قوربانی بێ چکم وا هەست دەکا ئەمە گەورە بووە. بەڵێ. تەبعەن دایک و باوک دایمە حەزەکا ڕۆژ بە ڕۆژ مناڵەکەی گەورەتر بێ باشتر بێ چاکتر بێ بێگومان. بەڵام نابێ بە درۆ گەورە بێ گیانی من چکم ئەمە کاریگەرێ کاریگەری لەسەر دواڕۆژێ بێ و لەسەر کەسایەتیا بێ با بێینەوە سەر مەسەلەی گەورە. بەڵێ. ئەوە ئەوە یەکێ لە لە خاڵەکانی لە خاڵەکانی کە لە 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 مناڵییا چارەسەر نەکراوە. خاڵی دووەم. خاڵی دووهەم هەنگێ گەورە کە درۆ ئەکا دیسانەوە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کەوا پەرژەوەندییەکی هەیە ئەیەوێ ئەو پەرژەوەندییەی خۆی لە دەست نەیا لە پێناوی لە دەست نەدانی پەرژەوەندییەکەی بەردەوام بوونی ئەو پەرژەوەندییە پەنا ئەبا بۆ هەنگێ درۆ وە سور بە سور بەرامبەرەکەشی ئەزانێ کە ئەمە ڕاست نیە کە ئەمە درۆیە ئەمە یەک. باشە. دوو، گەورە کە درۆ ئەکات لە هەست بە مەترسیەک ئەکا کەوا ڕووی تێ ئەکا لەوانەیە مەسەلا شتێک لە دەست با یا لەوانەیە توشی زەرەرێ بێ لەبەرئەوە پەنا ئەبا بۆ درۆ. سێ، گەورە کە درۆ ئەکا لە پێناوی ئەوە درۆ ئەکا بەوەی کەوا خۆی بەرێتە پێشەوە لە کەسێک، لە هاوڕێیەکی، لە دراوسێیەکی، لە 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 کابرایەکی بازرگان جۆرەها درۆی بۆ دروست ئەکات تا باوەڕی پێ بکات و ئەم ئەوەی مەبەستێتی ئەوەی بەدەستی بێنێ. مەبەستێتی جێبەجێی بکا. جۆرێکی کەمان هەیە لە درۆ لە لایەن لای گەورەوە درۆ لە پێ عەینی وەکوو مناڵ درۆ لە پێناوی تۆڵەسەندنا هەنگی درۆ ئەکا بۆ ئەوەی کەوا تۆڵە لە بەرامبەرەکەی بسێنێتەوە یا لە کەسێکی نزیکی بسێنێتەوە یا حەتا لە برایەکی بسێنێتەوە ئەوەش ئەوەش جۆرێکە لە درۆ. جۆرێکی کەمان هەیە لە درۆ لە لایەن گەورەوە کە درۆ ئەکا ئەم ئەیەوێ بەم درۆیە بەم درۆیە بەرامبەرەکەی وەکو ئینتیقام و تۆڵەکە توشی زەرەریشی کا توشی کارێکی بکا کەوا ئەم کارە تیا سەرکەوتوو نەبێت بۆچی پێ تیا سەرکەوتوو نەبێ بۆ ئەوەی ئەم کارەی کە ئەم تیا سەر نەکەوتووە ئەم بۆ خۆی ڕابکێشێ تیا سەر بکەوێ ئەها جۆرێکی کەمان هەیە لە درۆ کەوا لە ئەنانیەت و خۆپەرستیەوەیە ئەم کەسانەی کەوا درۆ ئەکەن خۆپەرستن ئەنانیەتن ئەیانەوێ بەرامبەرەکەیان هیچ جۆرە قانجاز و سوودێک بەدەست نەهێنن ئیلا ئەبێ بۆ خۆی بێ بۆ خۆی بێ درۆکان زۆر زۆرن. دکتۆر زۆر جار لە ناو کوردەواری خۆمان ئاڵێ درۆی سپی بزانیت بڵێ درۆی سپی بوونی هەیە یاخود درۆیەک هەیە بە ناچاری بکرێ یان ئەتوانێت نەیکا ئەو درۆیە نەکا هەیە درۆی وەکو سپی چی؟ هەیە درۆی سپی هەیە گیانی من مەسەلا ئیستاکە درۆی سپی حەتا لە حادیسەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم-یشا هاتووە ئەمانە کە ڕێگا ئا بە موسڵمانەکان هەنگێ درۆی سپی بکەن لە پێناوی پەرژەوەندی دینی گشتی یان. ئیسلاما وە یان لە پێناوی مەسەلا سەرکەوتنی موسڵمانەکانە لە شەڕێکا کە باشە. بەرەنگاری کافرەکان ئەبنەوە دوژمنەکان عەلا کولین مەبەستمان لە درۆی سپیە بەڵێ. درۆی سپی ئەکرێ بەڵام درۆ هەر درۆیە درۆ هەر درۆیە ئەگەر دایک و باوک بیەوێ درۆی سپی لەگەڵ ئەگەر سپی بێ یا مناڵەکانیا ڕەش بکا بێ. یا ژن لەگەڵ مێردەکەیا بکا یا مێرد لەگەڵ ژنەکەیا بکا ئەوەش هەر بەڵێ درۆیە و هەرچیشیان پێ ئەکەن دکتۆر بەڵام ئەگەر باش نییە ڕاست نییە. ئەگەر درۆیەک لە بەرژەوەندی گشتی بێ یان لە بەرژەوەندی کۆمەڵێک کەس بێ ئەبێتە درۆی سپی؟ نا ئا ئا عەفوم کە ئەبێ ئەگەر لە پێناوی پەرژەوەندی بەرژەوەندی گشتی کۆمەڵانێک بێ. بێ خەڵکانێک بێ ئەبێتە درۆی سپی ئیستا لە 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 ئەوروپا لە ئەوروپا باشە. لای موجتەمەعی ڕۆژئاوا ئەوەی کە درۆ بکا ئەڵێ ئیتر سیقە و باوەڕی نامێنێ لای هیچ کەسێک بەڵێ. چونکوم ئەڵێ ئەگەر درۆی کرد ئیستعداد و ئامادەیی تیایە هەموو کارێکی ناموار و ناجۆریش بکات ئیستعدادەکەیە ئەوەی کە درۆیەکی پچکۆلە بکا ئامادەیە درۆیەکی گەورە بکا ئەوەی کە بەڵێ. درۆیەکی گەورەی کرد ئامادەیی تیایە شتی خراپتریش بکا لەبەرئەوە درۆ خراپە درۆ هەموومان ئەبێ لێی دوورکەوینەوە چونکوم ڕاستیەکان هەمیشە ئەو سەرکەوتووە ئەو خۆشەویستت دەکا بە عەکسەوە مرۆڤێکی مرۆڤێکی درۆزن لەناو کۆمەڵگا دائیمە نەنگەویستە دائیمە خەڵک لێی دوورەکەوێتەوە بەڵێ. خۆشی ناوێ بڕواش ناکەم هیچ کەسێ بیەوێ خەڵک خۆشی نەوێ بڕواش بێگومان. ناکەم هیچ کەسێ بیەوێ خەڵکان لێی دوورکەونەوە دۆست و کەسوکاری لێی دوورکەونەوە لەبەرئەوە ڕاستی لەسەروو هەموو شتێکەوەیە باشە. ئەگەر ڕاست بووی هەموو شتێکت بۆ ئەچێتە سەر دکتۆر. ئەگەر ئەگەر هاتوو ڕاست نەبووی. بەڵام هەموو شتەکان ئەگەر بۆشی بچێتە سەر تا مودەیەکی موەقەتە فەترەیەکە ئەویش عەرەب بزانی ئەڵێ چی چنور خان عەرەب ئەڵێ حبل الکذب قصیر پەتی درۆ زۆر کورتە زۆر بچڕێ. باشە دکتۆر گیان لە ئێستەدا بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیا و تۆڕە کۆمەڵایەتیەکان لە ئێستەیا زۆرە هەواڵی ناڕاست زۆر بڵاوەکرێتەوە هەم لە وەکو ڕاگەیاندنەکان ئیستای لە کۆرۆناکە تۆڕە ئێ. کۆمەڵایەتیەکان منیش ئەمەوێ بیبەستمەوە بۆ وانێ ئەم هەواڵانەی کە ئێستا بڵاوەکرێتەوانێ ئەگەر بە نمونە وەکو بەڕێزت باست کرد لەسەر توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا ئەنواع هەواڵ بڵاوەکرێتەوە ئەمانە تا چەند کاریگەری هەیە لەسەر دەروونی مرۆڤ بۆ یەکەم جار و دووەم جاریش ئەم درۆ کردنە لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەچێتە کام بابەتی درۆ یان کام جۆر لە درۆ کردنەوە؟ تەبعەن بۆ ئەمڕۆ مەترسی ترین درۆیە مەترسی ترین کارە کەوا ئەیکرێ بە بە حەقی کۆمەڵگاکەی خۆی بۆچی چونکم ئەم کرۆنایە ئێستا ترس و لەرز و جۆرێک لە شڵەژانی خستۆتە ناو دەروونی خەڵکەوە، ناو خێزانەکانەوە، بەڵام بە خۆڕاییش لە هەمان کاتدا. بۆچی؟ چونکوم ئەو قەوارەی نییە، ئەو حەجمەی نییە لە ترس و لەرزا. نەخۆشی کۆرۆنا یا ڤایرۆسی کۆرۆنا ئێستاکە لە نەخۆشە پەتاییەکانە کەوا لە یەکێکەوە بۆ یەکێکی کە نەقڵەبێ لە دەرەجەی سێیایە نە لە دەرەجەی یەکایە لە مەترسیەکانی ڤایرۆسەکانە نە لە دەرەجەی دوایە ئەم کەسانەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەم کارە ئەکەن ئەمە کارێکی زۆر ناڕەوایە کارێکی قێزەونیشە لە هەمان کاتا بۆچی چونکم ئەمە گەورەترین درۆکە لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانە ئێمە درۆیەکی ئاسایی بە کارێکی جەریمە و بە تاوان دائەنێین. ئەی درۆیەک کەوا خەڵکانێکی ئێجگار زۆر بتۆقێنێ و بیترسێنێ چۆن ئەمە درۆیەک نییە لە لە ڕیزەی تاوانەکانە. لەبەر ئەوە بۆچی؟ چونکوم ئەم کرۆنایە هەتا ئیستا سوپاس بۆ خوای گەورە نەهاتۆتە کوردستانەوە. دوای ئەوە جۆرێکە لە جۆری ئەنفلۆنزاکان کاکە. ئێمە هەموومان ئەنفلۆنزامان گرتووە کۆمەڵگا بێگومان. ئەوترێ ژمارەیەکی ئێجگار زۆر لە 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 سنفی ئەنفلۆنزا هەیە گیانی من بەڵێ. کۆمەڵێکیان لەو سنفانەی لە ناو ئەنفلۆنزاکانە هەیە کوژرەرە یانی ئینسان ئەکوژێ تا ئیستاش بەسەرمانا تێپەڕیوە بە بە سەیان جار کەوا لەو نەخۆشیانە هاتۆتە ئاراوە و بەسەریشمانا تێپەڕیوە و بەو شێوەیە. دکتۆر ئەم درۆکردنەی تۆڕە کۆمەڵاتیەکان ئەچێتە کام جۆری درۆکردنەوە؟ ئەکەوێتە ئەچێتە جۆری تاوانەوە تا جەریمەوە نابێ بە هیچ شێوەیەک باوەڕیان پێ بکەین چونکم ئەم کرۆنایە ئەوەنگە پچکۆلەیە ئەسڵەن وەکو دوێنێ لە دکتۆرێک بیستم دکتۆر زانا دکتۆر زانا وتی ئەسڵەن ئەوەنگە زەعیفە ئەم ئەم ڤایرۆسە بە سابوون لەناوەچێ بە سابوون بە دەستنی سابوون کە دە دەستی بچێ ئەمانە یا بە جێڵێک لەناوەچێ ئیتر من بۆچی لێی بترسم پێویست ناکا ئەم ترس و لەرزە زۆربەی زۆری لە لە خۆڕاییە لە تۆقاننی ئەو تۆڕە کۆمەڵاتەیانەیە خوا بیانگرێ ئەوەی کەوا ئەوە ئەکات تێگەی چونکم ئەیەگەر هاتوو ئەمەی ئەمە خۆی تووشی خۆی بێت یا تووشی ماڵ و مناڵەکەی بێت ئایا ئەم پێی ڕەوایە ئایا پێی خۆشە پێی ڕاستە پێی ڕاست نیە هەموو کەسێک کە کە جەریمەیەکە کە درۆیەکە کە تاوانێکە با بزانێ ئەگەر بەرامبەر خۆی بکرێ مەوقیفی چۆنە بێت چۆن هەڵوێستێک هەڵەگرێ ئینجا بیکا گیانی من کرۆنا بەو شێوەیە نیە مناڵم نیە بەڵام شکور لە وڵاتی ئێمە نیە و ئەگەر بێتیش لە دەرگاکەشی بات دەستیش بنێتە قوڕگ و ملیشی ئەمانە تۆ ئەگەر ئامادەیی تۆ تۆ ئیستعداد عەفوم کە گەر وەخت نەمابێت کاتمان ببورە زۆر کەم ماوە. بەرگری کردنی ئەو ئەو جۆرە نەخۆشیانە برێتیە لە هەڵوێست وەرگردن و لە ئامادەکردنی خۆت تۆ بەرگری لە خۆتا دروست بکەی بەرامبەر هەچ موشکیلەیەک هەچ مەترسیەک بەسەریا زاڵە بیت. بێگومان دکتۆر گیان وەکو دوا وتەی بەڕێزت وەکو دوا پرسیاری منیش پێم خۆشە باس لەوە بکەین کە کاتێک یەکێک درۆمان لەگەڵ ئەکات جاری وایە کە یەکێک قسەمان بۆ کات سوور ئەزانین کە ئەو کەسە درۆ ئەکات باشە. ئەو کات چۆن مامەڵەی لەگەڵ بکەین؟ چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانە بکەین کە درۆمان لەگەڵ ئەکەن؟ بێگومان سور بە سورە زانی کە ئێمە درۆ ئەکەین بەڵام ئەبێ تۆ لەوە گەورەتر بی لەو باشتر بی لەو چاکتر بی تەبعەن لە ڕووت نایە تۆ پێی بڵێی درۆ ئەکەی و فعلەن پێویستیش ناکا وای پێی بڵێی ئەوە شکاندنەوەی بەرامبەرە. چنور خان ئەتوانی سەری بۆ ڕاوەشێنی بەڵامێک دابنێی ئەم بەڵامە ئینەیەکە یانی باوەڕم پێ نەکردووی خۆی بە خۆی هەست دەکا بۆی بە خۆی بچێتەوە جارێکە ئەو درۆی لەگەڵا دەکات نابێ پێی بڵێ درۆەکەی تەبعەن ئەوە ڕاست نییە ئەمانە مەیڕوشێنە بریناری مەکە چکم ئینتیقامت لێ ئەکاتەوە ئینتیقام لە خۆشی ئەکاتەوە بەوەی کەوا زیاتر لەسەری بڕوا بەڵام ئەگەر بە ئەدەبی و بە ناسکی بە جوانی تۆ بەڵامێکت بۆ دانا ئەو کاتە خۆشی ئەزانێ کە باوەڕی نەکردووە. بەڵێ. دەستەکانت خۆش بێت زۆر دکتۆر سپاس. گیان زۆر سپاس بۆ تۆ سپاس ماندوومان کردی سپاس بۆ ئامادەبوونت بەڵێ خۆشەویستان زۆر سپاس بۆ دکتۆر کەمال شیگان پسپۆڕی دەروونی بەڵێ ئازیزان لە ئێستەدا بڕگەی نیگامان ئامادەیە با پێکەوە بینەری بین و دواتر بەردەوام بین. ڤایرۆسی کۆرۆنای نوێ، کۆڤید 19 چییە؟ ڤایرۆسەکە بۆ یەکەم جار لە شاری ووهان لە چین سەری هەڵدا و دواتر لە ئەوروپا و ڕۆژهەڵاتی ناوەڕاست بڵاوبۆوە. نیشانەکانی ڤایرۆسەکە هەناسەتەنگی و هەوکردنی قوڕگ و لووتە. سەرەتا ڤایرۆسەکە لە ئاژەڵەوە سەری هەڵدا و گوازراوەتەوە بۆ مرۆڤ. گواستنەوەی ئەم ڤایرۆسە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر دەبێت لە ڕێگەی پەیوەندی ڕاستەوخۆ و پریشکی پژمین و کۆکە. نیشانەکانی ڤایرۆسەکە بریتین لە بەرزبوونەوەی پلەی گەرمی جەستە، کۆکە، هەناسەی توند و ڕەنگە هەوکردنی سییەکانیشی بەدواوە بێت. چۆن دەتوانین خۆمان لە ڤایرۆسی کۆرۆنای نوێ بپارێزین؟ دەست شوشتن بە ئاو و سابوون هەر جارێک بۆ ماوەی 20 بۆ 30 چرکە. داپۆشینی دەم و لووت لە کاتی پژمین. باش کوڵاندنی گۆشت و هێلکە. دوورکەوتنەوە لە هەر کەسێک کە کۆکە و پژمینی هەبێت. خۆ بەدوورگرتن لە شوێنە قەرەباڵخ و داخراوەکان. لە کاتی هەستکردن بە هەر یەکێک لە نیشانەکانی ئەم ڤایرۆسە، سەردانی نزیکترین بنکەی تەندروستی بکە. لە کاتی گەشتکردن ئەم ڕێنمایانە جێبەجێ بکە. بەکارهێنانی ماسکی دروست لە کاتی گەشتکردن. دەست نەدان لە دەسکی دەرگا و دیوار. لە کاتی ڕیزگرتن دوور بوەستن لەو کەسانەی لە دەورتانن. بەردەوام بەکارهێنانی پاکژکەرەوەی دەست. بە هیوای تەندروستی باش بۆ هەمووان. بەڵێ خۆشەویستان ئێستاش کاتی گفتوگۆکردنی تەوەری دووەمی پڕۆگرامەکەمانە کە کۆتا تەوەرمانە ئەویش گفتوگۆکردن ئەبێت لەسەر هۆکارەکانی دروستبوونی ئازار لە ئەژنۆدا بێگومان مرۆڤ بە درێژایی ژیانی ئەگەر بە شێوەی کاتی بێت یاخود بە شێوەی درێژخایەن زۆرجار تووشی ئازاری جومگەکان ئەبێت بە تایبەتی جومگەی ئەژنۆ بزانین ئەو هۆکارانە چین کە وا دەکات ئازار لە ئەژنۆیا دروست بێت و لە هەمان کاتدا باس لە چارەسەرەکەشی دەکەین کە ئەمڕۆ بە شێوەی فیزیایی باسی دەکەین، بێگومان هەر یەک لە ئێمە گەر گرفتێکی تەندروستی هەبووبێ لە ڕێگەی کیمیایی و یاخود بە ڕێگەیەکی پزیشکی چارەسەری کردووە لە ڕێگەی بەکارهێنانی دەرمان و دەرزی و یاخود کرێمەکانەوانێ ئەم چارەسەرە کراوە، بەڵام ئەمڕۆ ئەمانەوێ بە شێوەیەکی فیزیایی یاخود بە شێوەیەکی وەرزشی باس لەم ئازاری ئەژنۆ و چارەسەرەکەی باس بکەین. هەر بۆ مەبەستەش میوانداری زۆر بەڕێز زانا ئەحمەد قادرمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی چارەسەری فیزیایی و وەرزشین. کاک زانا سڵاو لێبێ و بەیانیت باش. سڵاو لێبێ بەیانتان باش. سوپاس بۆ ئامادەبوونت. کاک زانا با سەرەتا لەوە دەست پێ بکەین بزانین گرنگی و کار و فەرمانی ئەژنۆ لە چیایە؟ بەڵێ. ئەژنۆ جومگەیەکی زۆر گرنگە. بەڵێ. گرنگیەکەی لەوەیە کە لە دوای پێوە جومگەی سەرەکیە کە مرۆڤ هەڵئەسوڕێنێ، مرۆڤ کە ئەڕوات پێویستی بە ئەژنۆکانە، کە ئەنوشتێتەوە پێویستی بە ئەژنۆکانە و ئەژنۆ وەک جومگەیەک کە کەوتۆتە ناوەڕاستی پێ و حەوزەوە گرنگیەکەی لەوایە کە هەر جوڵەیەک لەو بینایە ڕووبات پێویستە لە ڕێی ئەژنۆوە بێت و ئێمە لە ژیانی ڕۆژانەیا هەر لە دانیشتن لەم دانیشتنە ئێمەوە کە دانیشتوین پێویستمان بەوە هەیە ئەژنۆکانمان بەکاربێنین لە هەستانا لە وەرزشا لە هەر جۆرێکی وەرزشا لە پاسکیل لێخوڕینا یانی بە جۆرێ لە جۆرەکان هەموو ڕۆژێ ئێمە ئەمە ئەو جومگەیە کە بەکاری ئێنین و ئەم جومگەیە پێکهاتووە لە دوو ئێسکی سەرەکی کە جومگەکەیان دروست کردووە ئەو ئێسکەی خوارەوە کە ئێمە پێڵێن تیبیا و ئەوەی سەرەوە پێڵێن فێموە و دواتر کڵاوی ئەژنۆی لەسەر دانراوە. بەڵێ. ئەگەر پێت باش بێت ئەتوانین لێرە ئاماژەیەکی کورت بەین. فەرموو. واتە لەم ئێسکە سەرەکیە پێکهاتووە و باشە. ئەم ئێسکە کە پێڵێن فێمۆر کڵاوی بەڵێ. ئەژنۆشی تیا دیارە کڵاوی ئەژنۆ لە ڕاستیا لێرەیایە جا هەستیاری ئەژنۆ لەوایە کە یانی ئەمە دوو ئێسک نییە چووبن بە یەکا وەکو ئێسکی حەوز وەکو جومگەی حەوز بڵێین بەڵێ. کە جومگەکە توموتۆڵی زیاتری وەگرتووە لە ڕووی ئێسکەوە بەڵکو ئەمە لەسەر یەک ڕاگیراون واتە ئەمە بێ بە هاوسەنگی نێوان ماسولکە و بەستەرەکان ڕاگیرێت هەر بەڵێ. بۆیە جومگەی ئەژنۆ دیسانەوە بەو شێوەیە هەستیارە واتە پێکهاتەی زۆری هەیە کە دەشێ لە باشە کاتی کاک جوڵە یا زانا لە کاتی وەرزشا برینار بڵێی بێت. مرۆڤ لە جەستەیدا جومگەی زۆری هەیە بەڵێ. هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوانێ کە جومگەی ئەژنۆ زۆرترین کات تووشی ئازارە بێت؟ بەڵێ. ئەگەڕێتەوە بۆ هۆکارەکەی هەستیارەکەی؟ بەڵێ هەستیارەکەی ئەخر لەوە سەرچاوەی گرتووە وەک وتم ئێستا دوو ئێسک کە ئاوا لەسەر یەک ڕاگیراون بەڵێ. لە بەینیانا هەندێ شت هەیە لە ناو جومگەکە هەندێ شت هەیە دواتر ئاماژەی پێین و لە چەندین لاوە بە بەسەر و ماسولکە ڕاگیراون لەسەر یەکتری واتە پێکهاتەی زۆرە کە هەر یەکێ لەم پێکهاتانە خۆی لە خۆیا ئەکرێ جۆرێک بێ لە کێشە ئەکرێ سەرچاوێک بێ بۆ ئازار هەر بۆیە چەندین جۆر ئازاری ئەژنۆ هەیە دیارە جۆرە هەرە سادەکەی ئەوەیە کە کەسێک ماسولکەکانی گرژ بووبنەوە بەهۆی چالاکیەکی زۆرەوە زۆر بەکارهێنانەوە هەندێ جۆری تری پەیوەندی بە تەمەنەوە هەیە، دیارە لەگەڵ هەڵکشانی تەمەن بەرەو سەرەوە سوان ڕوو ئەیات ئەوەی کە لای خۆمان پێی ئەڵێن سەوەفان یان ئەترۆزس واتە داخورانی جومگە ئەمە زیاتر ئەکرێ پەیوەندی بە تەمەنەوە هەبێت واتە زیاتر هەق وایە لە دوای تەمەنی پەنجاکانەوە ڕووبات کەسانێکی دیکە کێشەیان دروست بۆ دروست ئەبێ لە ئەژنۆیا بەهۆی وەرزشەوە بەهۆی دووگۆڵیەوە من زۆر جار کەسانی وەرشەوانم بینیوە کە ئەژنۆکانیان یەکێ لە پێکهاتە سەرەکیەکانی کە بەستەرەکانە دوو بەستەرە ئێمە بەستەری سەلیبی پێ ئەڵێن واتە ئەو دوو بەستەرە ئەتوانن لە کاتی دووگۆڵیە یا لە کاتی پێگانە بپچڕێن یا برینار ببن بەڵێ. دواتر دوو بەشی زۆر سەرەکی تیایە وەکو سەرینێک بۆ کەمکردنەوەی پەستان لە ناو جومگەکەیا دانراوە کە پێی ئەڵێن مێنیسکی پێی ئەڵێن مێنیسکۆس کارتزیشی پێ ئەڵێن دانەیەکیان لەم بەرە وەکو قاژێ لالەنگی بێنە بەر چاوی خۆت لێرەیا بەڵێ. دانێکی تر لەم بەر ئەمانە دیسانەوە پەستانی ناو جومگەکە کەمەکەنەوە واتە ئاستی لەیەکخشان و یا پەستان لەسەر یەک دروستکردنی ئەو دوو ئێسکە لەسەر یەکتری کەمەکەنەوە و بەستەری تیایە لە تەنیشتەوە واتە هەردوو لاوە ئەم دوو بەستەرەش دیسانەوە لە دووی ناو و لە دووی دەرەوە ڕائەگرن. بیریشمان نەچێت شتێک تری تیا پێی ئەڵێن بورزای پێ ئەڵێن ئەم بورزایە واتە وەکو وەکو سەرینێک وایە وەکو پڕە لە ئاو ئەو فەرمانی ئەویان چیە؟ ئا ئەو بۆرزایە دواتر هەوڵێم زۆر باسی ئەوە بکەین چونکە باش. زوربەی کێشەکانی ڕۆژانە کە یەکی ئەڵێ بە قادرمایە ئەڕۆم کە ئەڵێ ئەنیش خۆم ئەنیشتێنمەوە نوێژ ئەکەم یا ئەڵێ بۆ نمونە جومگەکانم بڵێن ئەژنۆم بەر شتێ کەوتووە بەر قادرمە کەوتووە بەر دیوارێ کەوتووە. ئەوان کەم یانی فەرمانەکەیان کەمکردنەوەی پەستانی ناو جومگەکەیە یانی لە زۆر شوێنا دانراوە بۆ نمونە لە ژێر ئەم کڵاوی ئەژنۆیە دانەیەک هەیە لە سەریەوە دانەیەک هەیە بەڵێ. لەم دوایە دواتر کە ئەم ماسولکانە بێرا یەنە خوارەوە کڵاوی ئەژنۆشی تیایەتە ئێرەوە لێرەیە لە ژێریا دانەیەک هەیە واتە ئەم بۆرزایەش ئەو کیسە کە ئاوی تیایە ئاوی زنۆڤیای تیایە هەمان ئاوەکە ناو جومگەکەیا هەیە بەڵێ. ئەوە پەستان کەمەکاتەوە لە بەینی ئەو شوێنانە کە لێخشان و پەستان لەسەر یەک دروستکردن هەیە. بەڵێ. دیسان ئەمیش یەکێکە لەو پێکهاتانەی کە ئەکرێ کێشە دروست کا، کە ئەکرێ زۆر جار ئەمە هەو ئەکات، ئەو کەسانە پێمان ئەڵێن پێشەوەی ئەژنۆم ئاوساوە، سوور بۆتەوە، ئەگەر بە قادرمایە بڕۆم ئازارم بۆ دروست ئەکات، ئەگەر دانەوێم ئازارم بۆ دروست ئەکات یا لە نوشتانەوە ئازار دروست ئەکات. ئەمە ئەتوانم بڵێم سادەترین جۆرێتی، کێشەیەکی زۆر گەورە نیە، ئەگەر پشووی بەڵێ. پێ بات ئەتوانێ زۆر باش چاک بێتەوە. ئەنجا ئەو مینیسکانەی کە باسم کرد ئەو کارتلیجانە ئەمانە هەندێ جار بەهۆی پێکانەوە یا بەهۆی کەوتنەوە باشە ئەکرێ کاک زانا ئاماژە درزیان تێ بێ بپچڕێن بۆ نمونە. ئاماژەو بەوە کرد کە زۆر جار وەرزشەوانان لە کاتی یاریکردنا توشی پێکان ئەبن و ئەبێتە هۆی ئازاری ئەژنۆیان ئەی بۆ ئەو کەسان یانە وەرزشەوانانەی کە لە هۆڵەکانی ڕاهێنانە کە ڕاهێنانەکەن ئەمانە بۆچی توشی ئازاری ئەژنۆ بن بەهۆی هەڵە بەکارهێنانی ئامێرەکانەوەیە یاخود هۆکاری تری هەیە؟ بەڵێ لە ڕاستیدا وەرزش یا میکانیزمێکە یا چالاکییەکە بۆ باشکردنی تەندروستی مرۆڤ، ئەو کاتانەی کە وەرزشەکە گونجاو نییە لەگەڵ دۆخی هەنووکەی ئەو کەسەیا، واتە پەستانی زیاد لە توانای خۆی ئەخاتە سەر جومگەکانی بۆنمونە یان دووبارەکردنەوەی زۆرە یا پشووی نییە بۆنمونە یا بە هەڵە ئەیکا یان ڕێنمایی هەڵەی وەرگرتووە ئامێرەکان باش نین گونجاو نین بۆ ئەم هەر جارێ خەلەلێ لەو بەینەیا ڕووبات ئەکرێ ئەو جومگانە بە هەوکردن وەڵام بەنەوە. واتە ئەم هەوکردنەی جومگەیە بریتییە لەوەی کە جومگەکە پێت ئەڵێ ئیتر وازم لێ بێنە پشووم پێویستە. ئێمە زۆر جار ئەو هەڵەیە ئەکەین ئەڵێن پاراسیتۆڵێ بخۆ ئەتوانی بەردەوام بیت. حەبی پاراسیتۆڵ تەنها ئەخوا، حەبی ئازارشکێنێکە. ئازارشکێن ئەخوا و دواتر بەردەوام ئەبێ. واتە لە دوای ئەوەوە ئەو پشووی کە پێویست بووە تۆ بیەیتێ پشووت نەیاوەتێ هاتووی لە ڕێی لە ڕێی فێڵکردن لە مێشکەوە وا لێکردووە ئازارەکەو پەردەپۆش کردووە واتە هەستی بەڵێ. پێ نەکردووە دواتر بەردەوام ئەبی واتە یەتێ لە یەکێ لە هەڵە گەورەکان ئەوەیە کەسانێکی گەنج هەیە بۆ نمونە تۆزێ ئازاری هەیە ئەم واستەکە ئەمە ئازایەتیە ئەگەر بەردەوام بێ پیشانی هاوڕێکانی با ئەم ئازارە گوێی نایەوەتێ ئەم بە قورسی وەری نەگرتووە بۆیە پەستانەکە زیا ئەبێ زیا ئەبێ هەوەکات. بەڵێ باشە کاک زانا کێش تا چەند کاریگەری هەیە لەسەر دروستبوونی ئازاری ئەژنۆ لە ڕووی قەڵەوی و زەعیفیەوە؟ بەڵێ کێش کاریگەریەکی زۆر گەورەی هەیە، ئەتوانم بڵێم یەکێکە لە هۆکارەکانی خێراتر بەرەو پێشچوونی ئەوەی کە ئەمە پێی ئەڵێین سەوەفان واتە سوانی جومگەکان، هەر کیلۆیەک کێش زیاتر ڕیسکێکی زیاترە، موجازەفەیەکی زیاترە بۆ ئەوەی ئەژنۆکان زووتر تووشی داخوران بن و ئەوەشمان لەبیر نەچێت لەناو جومگەکە خۆیا بەڵێ. یەعنی ئەگەر کێشێکی زۆر بەسەر ئەو کەسەوە بێت ئەو شوێنانەی کە باسم کرد وەکو کاتیجەکان واتە پەستانی زیاتر ئەکەوێتە سەریان واتە کۆی جومگەکە ئەچێتەوە یەک بەو شێوەی ئەو پەستانە زۆرەی کە لەسەریەتی ئەتوانم بڵێم قەڵەوی یەکێکە لە ڕیسکە زۆر گەورەکان بۆ بەڵێ. پێشتر خراپبوونی دۆخی ئەژنۆ. دواتر باس لە چارەسەرەکە ئەکەین بۆ ئەو کەسانەی کە ئەگەر کێشیان زۆر بێ دڵنیام ئەکسەر ئەڵێن کێشیان کەم کەنەوە. باشە. باشە ئەگەر باسێک لە خانمانی دووگیان بکەین بەڵێ. بۆچی لە کاتی دووگیانیا ڕەنگە پێشتر هیچ کێشەیەکیان نەبووبێت تەنها لە ماوەی دووگیانیا زۆر جار تووشی ئەو ئازاری ئەژنۆیە بن هۆکاری ئەمەیان بۆچی ئەگەڕێتەوە؟ بەڵێ. خانمێک بێنە بەر چاوی خۆت 54 کیلۆیە کچێکی باشە. گەنجە تازە زەواجی کردووە واتە تا ئێستا ئاگای لە خۆی بووە کێشی باش ڕاگرتووە هەمان خانم لە ماوەی دووگیانیە پێی ئەڵێن تۆ ئەبێ بۆ دوو کەس بخۆی بۆ خۆ هەر بخۆ ناجوڵێتەوە بەهۆی ئازارەوە یا بەهۆی ئەو پەستانە زۆرەی کە لەسەریەتی یا بەهۆی باری دەروونیەوە ئەم خانمە بینیومە لەم لەم نمونانەم بینیوە کێشی ئەچێتە 70 بۆ 80 کیلۆ بۆ نمونە واتە بەڵێ. لە کەمترین ماوەیە پانزە تاکو کێشی 20 زۆر 25 زیاد کیلۆ کێشی زیا ئەکا هەمان ئەو بەستەر و ماسولکە و جومگانەی کە ئێمە ئەڵێین بەهۆی کێش زۆریەوە ئەناڵێنن کێشەیان بۆ دروست ئەبێ لێرەیا بە کاتێکی زۆر خێرا زۆتین پەسانیان ئەکەوێتە سەر وەکو ئەوە وایە کەسێک قورسایەکی زۆر فەردەیە چیمەتۆ بە دەستیەوە بێ و ئیتر داینەنێ ڕۆژێ نیە دوو ڕۆژ نیە سێ ڕۆژ نیە واتە ئەگەرچی ئەمە فیزیاییە یانی بەڵێ. هەرچەند ئەگەر ئەو کێشە زۆر زۆر زیا نەکا ئاگامان لێ بێت باشترە بەڵام لە پڕا کێشێکی وا زۆر 20 25 کیلۆ بچێتە سەر ئەو جومگانە پێم وایە ئەمە هەر خۆی یانی ئاسایی ئازار دروست ئەکات ئەبێ ئەوەشمان بیر بێ لە کاتی دووگیانیا خانمان بەستەریان شل ئەبێتەوە بە تایبەتی بەستەری حەوز واتە ئەو توموتۆڵەی کە ئەبێت لە ناوچەی حەوز و کەمەرا هەبێت بەڵێ. دیسانەوە نامێنێت دیسانەوە ئەمە پەستان دروست ئەکاتەوە لەسەر ئەژنۆ ئەم کەسانە. زۆر جار واییە گۆشەگیر ئەبن کەمترین کەمتر ئەجوڵێن بۆ نمونە واتە ئەتوانی بڵێی دیسانەوە سوڕی خوێن و ئەو جوڵەی کە پێویستیەتی جومگە کە پێویستە پێی بگا لە ڕێی جوڵەوە ئەمەش کەمەبێتەوە واتە دابینکردنی خۆراک بە ئۆکسجینەوە باش نابێ بۆ جومگەکە جوڵەی جومگەکە باش نابێ ئەبێ ئەوەش بڵێم جومگە خۆی بە جوڵە ئەژی واتە کە جوڵە کەمەبێتەوە دیسانەوە ڕیسک زیا ئەکا دیسانەوە هەوکردن زیا ئەکا ئەم جومگەیە بە ئازار وەڵام ئەیاتەوە بۆ ئەوەی کە مێشک بێت فریای کەوێ شتێک بکات کە لە بەرژەوەندی ئەو بێت واتە جوڵە دروست بێت یان کاراکردنی سوڕی خوێن ڕووبات بەڵام کە ئەم شتە ڕوو نایە بەو شێوەیە ئیتر ئەوە ئازار دروست ئەکا جاری وایە کێشەی تیا نییە بەڵام کاک ئازارەکە زانا لەوەوە سەرچاوە گرێت. کەمی ڤیتامینەکان بە تایبەتی باس لە خانمانی دووگیان بکەن لە فەترەی دووگیانیا بەشێکی ڤیتامینەکەی ئەچێ بۆ کۆرپەکەی زۆر ئەم ڕاستە. کەمبوونەوەی ڤیتامینە و کالیسیۆمە کاریگەری هەیە لەسەر دروستبوونی ئازاری ئەژنۆ؟ بەڵێ کاریگەریەکی زۆر گەورەی هەیە بەتایبەتی باسی مەگنیسیۆم ئەکرێت، مەگنیسیۆم مادەیەکی منێراڵیە گرنگترین مادەیە کە جەستەی مرۆڤ پێویستی پێیەتی، ئەوترێ خانمانی دووگیان پێویستیان بە مەگنیسیۆم ڕۆژانە لە سە بۆ 150 غرام زیا ئەکات میلی غرام زیا ئەکات واتە ئەمان ئەبێ لە کەسێکی کە زیاتر ئیتر مەگنیسیۆم بخۆن چونکە مەگنیسیۆم خۆراکی سەرەکی ماسولکەیە کاتێک لە ڕێی ئەو کۆرپەیەوە مەگنیسیۆمێکی زۆر ئەڕوات لە دەست ئەو خانمە ئەچێت بەو کۆرپەی ئەگات واتە کەمی مەگنیسیۆم ڕوو ئەیات لەو کاتەیا ماسوکەکان کێشەی گەورەیان بۆ دروست ئەبێت و گرژ ئەبنەوە واتە مەرج نیە دایم کێشەکە کێشەیەکی گەورە بێت ئەکرێ گرژبوونی ماسوکەکان بێ بە بۆنەی مەگنیسیۆمەوە باسی ڤیتامین دی و کرد ڤیتامین دی زۆربەی خەڵکی کێشەیان هەیە و خانمانی دووگیان زیاتر کێشەیان ئەبێت و ئەبێ لە ڕێی خوێنی ئەو دایکەوە دیسان ڤیتامین دیش بۆ مناڵە بگا ئەو کەسانەی کە ڤیتامین دیان کەمە لە کاتی دووگیانیا ئەمە زۆر گرنگە بۆ خانمان دواتر مناڵێکیان بۆ دروست ئەبێت کە قاچی قەوسی تیا یا ئێسکەکانیان بە گشتی پتەو نین یا دانەکانیان پتەو نین یا قژیان باش نابێت بەڵام یەکێ لەو نیشانە گەورانەی کە خانمێک پێشتر کێشەی ڤیتامین دی هەبووە کەمی ڤیتامین دی هەبووە خواربوونی یا قەوسبوونی قاچەکانە. ئەو خواربوون یان قەوسبوونی قاچانە دواتر لە مناڵەکە کاریگەری هەیە لەسەر زۆر ئازاری جوانە ئەژنۆ؟ ئەمە تەواوکاریەکی زۆر باشە بۆ ئەوە بەڵێ ئێمە ئێمە باسی ئەوەمان کرد وتمان ئەکرێ ئەژنۆ بەهۆی کێش زۆری بەهۆی وەرزش بەهۆی پێکان بەهۆی ئەم جۆرە یا تەمەنەوە بەڵێ. کێشەی بۆ دروست بێت بەڵام یەکێ لە کێشەکانی دیکە ناڕێکیە لە ئێسکەکانا ناڕێکی. ئەکرێ ئەمە دەستپێکەکەی بووبێت ئەو باشە. ناڕێکیە وا ئەکات ئەگەر ئێمە باسی ئەوە بکەین قەوزبوونی قەوزبوونی ئەژنۆ بکەین دیارە ئەمە قاچی چەپە باش نییە بەڵێ. واتە ئەم شتە ڕوو ئەیات ئەم شتە کە ڕوو ئەیا ئێستا بینەران ئەتوانن ببینن لە دیوی ناوەوەی جومگەکەیە نزیک بوونەوە هەیە لە بەریەککەوتوون یان بەینی دوو نزیک بووتەوە. ئێسکەکە واتە دیوی ناوەوەی ئەم جومگەیە زووتر ئەسوێت ماسوکەکانی دیوی ناوەوەی ڕان کە لێرەوە ئەچن بۆ ئەیە کورت ئەبنەوە گرژ ئەبنەوە پەستانی زیاتری ئەخەنە سەر ئەو کاتلیجەی کە لە دیوی ناوەوەی ئەم جومگەیە هەیە ئەگەر ئەم ئەمە بێت پەستانی زیاتر ئەکەوێتە سەر واتە ئەم کاتلیجەش دیسان کێشەی بۆ دروست ئەبێت ئەمە یەکێکە لە هۆکارەکانی خێراکردنی دروستبوونی سەوەفان لەو کەسەیە بە تایبەتی لە دیوی ناوەوە بەڵێ. بۆیە ئەمە یەکێکە لە ڕسکە گەورەکان. بەڵێ. باش نیە دواتر ئەو کێشەیە باشە ئەبێتە هۆی داخورانی. لە وتەکانتا ئاماژەت بەوە کرد کە ئەگەر کەسێک کەم بجوڵێت یاخود بەڵێ. نەجوڵێت لەبەرئەوەی کە جومگەکان پێویستیان بە جوڵە هەیە بۆوەی بەڵێ. کە تەندروست بن ئەی ئەگەر کەسێک زۆر بجوڵێ بەڵێ. کەواتە کەم جوڵان کاریگەری هەیە ئەی زۆر جوڵان ئەگەر زۆر بجوڵێی هەیە زۆر بە پێ ئەگەڕێ زۆر بە پێ ئەڕوات ئەمەیان بەڵێ. کاریگەری هەیە؟ دیارە ئێمە لە ڕەچاوی دۆخی هەنووکەیی جەستەیی ئەو کەسە ئەکەین باشە. ئەگەر کەسێکیت خۆت هەر کێشەو هەیە ئەنجا پێ وتراوە زۆر بڕۆ بۆ ئەوی کە بۆ نموونە زەعیف بیت بۆ نموونە یا کارەکە وا لێ ئەکا کە تۆ زۆر بڕۆیت ئەچێتە بواری زۆر بەکارهێنانەوە هەر خراپە واتە ئێمە ئەبێ ڕەچاوی توانای هەنووکەیی خۆمان بکەین ئەگەر کەسێکی هەر نەڕۆشتوی ئێستا لە پڕا یەکێ دکتۆرێ پێی وتوی کاکە تۆ قەڵەوی ئەبێ زۆر بڕۆی لە پڕا دەست پێکەی زۆر ئەڕۆیت پێم وایە ئەمە کێشە دروست ئەکات ئەگەر شتەکە هێدی هێدی بێت تۆ خۆ کێشە دروست ڕاهێنابێ لەگەڵ ناکات. ئەوەیا بەو شێوەیە کێشە نییە ئەبێ لایە ڕەچاوی تەمەنیش بکەین. بەڵێ. واتە ئێمە بە ڕەچاوکردنی پاکیجێک یین سەیری ئەوە ئەکەین بزانین کێ ڕیسکی زیاترە بۆ ئەوەی جۆرێ لە جۆرەکانی نەخۆشی ئەژنۆ یان ئازاری ئەژنۆی بەڵێ. بۆ دروست بێ. بەڵێ باشە. هەر شتێک زۆر بێ هەر باش نییە، کەمیش هەر باش نییە. کەمیش هەر باش نییە. ئەوترێ زۆر زەرەرمەند دەبی لێی، کەم بێ سوودە. بۆ نموونە لە وەرزشیشا وایە کە یەکێ ئەچێ بۆ جیمەکان ئێمە پێی ئەڵێین ئەگەر تۆ وەزنی کەم بەکار بێنیت. واتە هەر بە بەردەوامی هەر وەزنی کەم بەکاربێنی سوودی نابێت، لە سوودی پڕا وای نابێت. لێ هیچ سوودی نابێت، ئەگەر وەزنی زۆر بەکاربێنی دواتر وای لێیە زەرەرمەند دەبی لێی. بێگومان. ئێمە مامناوەندمان بەلاوە باشە. باشە کاک زانا زۆر جار مناڵ کە سەرەتا لە دایک ئەبێت یاخود ئەگەر بڵێین بە زگماکی کێشێک لە حەوزیا دروست دەبێت یا کێشە لە حەوزیا هەیە ڕەنگە قاچێکی کورتتر بێت لە قاچەکەی تری ئەم ناڕێکیە لە قاچیا هەروەکو لە قەوسەکەدا باست کرد بەڵام ئەمان ئەگەر قاچی کورتتر بێ ئەمان هیچ کێشەیان کاریگەریەکی دروست دەکات لەسەر ئازاری ئەژنۆ لە ئەو تەمەنی پرسیارانەیە مناڵیا کە من بێت یاخود لە خۆزیارم دایم بەو داهاتویا بێت. شێوەیە لێم بکرێت چونکە ئەم پرسیارانەی تۆ زۆر باشن یەکتری تەواوکەن مەمنون. بەڵێ ئەمە دیسانەوە کێشەیەکی زۆر گەورەیە ئەو قاچەی کە کورترە بەڵێ. پەستانی زیاتر ئەکەوێتە سەر باشە. ئەکرێ وا بیرکەیتەوە بۆ نمونە پێتەڵێم وەک وایە بڵێی بە بەردەوامی کە تۆ ئەوەستیت بە بەردەوامی کێشی تۆ ئەگەر بڵێن سە کیلۆ بێت بۆ نمونە لەوە ئەچێ وابێ لە سەیا شەستی لە لای کورتەکە بێت لە سەیا چلی لە لاکەی تر بێت و ئەمە کێشە لە حەوزا دروست ئەکات کێشە لە بڕبڕەیا دروست ئەکات جاری وایە خواری لە بڕبڕەیا دروست ئەکات ناڕێکی لە حەوزا دروست ئەکات کێشەیەکی زۆر گەورە دروست ئەکات ئەوترێ ئەو قاچەی کە کورترە کێشەی لە بەڵێ. ئەژنۆیا زۆر بۆ دروست ئەبێ ئەو قاچەی کە درێژە لە بەشی ناوەوەی ئێسکەکەیا لە لە دیوی حەوزا کێشەی زیاتر بۆ دروست ئەبێت واتە تۆ لە باشە. هەردوولاوە هەر زەرەرمەند دەبی دانەیەکیان بەهۆی ئەوەی کە پەستانی زۆتری ئەچێتە سەر کورترە دانەیەکیان بەهۆی ئەوەی کە درێژترە و یانی تەسکییەک لە ناو حەوزا ڕووئەیا کە وەک وتم ئەکرێ ئەمە خێراکردنی سەوەفان بێت لە دیوی ناوەوەی جومگەی حەوزا ئەویش هەر زۆر خراپە. زۆر باشە بۆی کە ئەگەر بەسەرمانا تێپەڕ نەبێ و بیرمان نەچێتەوانێ ئەم ناڕێکی لە قاچە قاچێک کورتتر بێ لە قاچەکەی تری بە چارەسەری فیزیایی چارەسەر ئەبێت؟ ئەزانی چۆنە ئەگەر مەسەلەکە ئەوە بێ کە تۆ باست کرد بەڵێ. مناڵێک لە دایک بووە بە شێوەیەک حەوزی لە زگماکە. جێی خۆیان نییە واتە ئەو کەلێیە بەرزترە ئەمە جاری وا هەیە نەخێر بە ئێمە ناکرێت ئەگەر باش. ئەمە شتێکی درێژخایەن بووبێت جاری وا هەیە لە تەمەنێکا لە پێمان باشە ئێمە لە دوای پەنجاکانەوەی بۆ نموونە ئەبێ نەشتەرگەری بۆ بکرێت جومگەی حەوزی بۆ بگۆڕن هەموو ئەو کەسانەی باش. دیکە کە قاچیان درێژترە یا کورترە بۆ نموونە ئێمە ئەچین من وەکو خۆم باسێکم باش بەڵێ. نییە من ئەمەیە بەدواداچوونی بۆ بکەم پشکنینی بۆ بکەم بزانم ئەمە لە کوێوە سەرچاوەی گرتووە فەحسی حەوزی بۆ کەم بۆ نموونە ئێمە فەحسی پشکنینی تایبەتی ئەتوانین بیکەین پشکنین ئەکەین لە پشتیا پشکنین ئەکەین لە لە ناوچەی کەمەریا، لە ماسوکەکانا، لە پێیا، لە ئەژنۆیا، لە ملا، جاری وا هەبووە، بۆ نموونە نەخۆشم هەبووە بڵێین قاچێکی کورتتر بووە بەهۆی ئەوەی کە ناڕێکییەک لە سێبەندایا هەبووە یا لە حەوزیا باش. هەبووە، جووڵەکەی باش نەبووە. بەڵام جاری وا هەبووە نەخۆشم هەبووە قاچێکی کورتتر بووە لەبەرئەوەی بڕبڕەکانی سنگی بە گیر وەستاون. جاری وا هەیە ئەمەیان زۆر باوەڕپێکراویش نییە بەڵام وایە، جاری وا هەیە بەهۆی ئەوەی کێشەی لە شەویلگەیا هەبووە. من بەڵێ. نەخۆشم هەبووە دوو سێ سانتیم قاچێکی کورتتر بووە بۆ نموونە یا درێژتر بووە دواتر هەموویم پشکنیوە لە هیچ شوێنێکا کێشەکەم کێشە. نەدۆزیوەتەوە بۆم دەرکەوتووە لە شەویلگەیا بووە چارەسەری شەویلگەیم بۆ کردووە قاچی ڕێک بۆتەوە ئەکرێ ئەمە فرە ڕەهەند بێت. باشە کاک زانا شتێکی تر کە زۆر باسەکرێ ڕەنگە بڵێم قسەی باوی ناو خەڵکە بەکارهێنانی پاسکیلە زۆر جار ئەڵێ زۆر پاسکیل بەکار مەیەنە لەبەرئەوەی کە ئەوەنە قاچی ئەجوڵێت ئازار لە ئەژنۆیا دروست ئەبێ ئەمە تا چەند دروستە بەکارهێنانی پاسکیل کاریگەری لەسەر ئەژنۆ بێت؟ بەداخەوە بۆم دەرکەوتوە ئەو کەسانەی کە کەمترین زانیاریان هەیە زۆرترین قسە ئەکەن بەتایبەتی لە بواری تەندروستیا ئەزانی چۆنە ئێمەمانان ئەچین پشت بە توێژینەوە نێودەڵەتەکان ئەبەستین باش باش. نیە؟ توێژینەوەیەکم نەخوێنۆتەوە باسی ئەوەی تیا نەکرابێ کە پاسکیل چەند بەسوودە بۆ مرۆڤ بۆ ئەو کەسانەی کە کێشیان زۆرە بۆ ئەو کەسانەی کە تەنانەت سەوفانیان هەیە ئەوانەی لە تەمەنان ئەوانەی پێشتر پێکانیان هەبووە خانمی دووگیان هەموو یەکێ لەمانە ئەتوان زۆر سوودمەند بن لە پاسکیل پاسکیل هیچ زەرەرێکی نیە ئەمە جیاوازە باش. کەسێک هەیە ئەڵێ من کێشم زۆرە وتویانە پاسکیل لێ خوڕی وەڵا مانگێکیش لێم خوڕی دواتر خراپتر بووم ئەزانی چۆنە جەستەی مرۆڤ ئەتوانی ڕای بێنی لەگەڵ شتەکانا بەڵام تۆ بێنە بەر چاوی خۆت کاتێک ئەڕۆیت ئەگەر کێشت 80 کیلۆ بێت بە بەڵێ. بەردەوامی 80 کیلۆ هەر جارەی لەسەر قاچێکە باش نییە لە ڕۆشتنا بەڵام کاتێ تۆ پاسکیل لێخوڕی تۆ دانیشتوی لە سا 60 بۆ 70 کێشی تۆ هەر لەسەر ئەو کورسیەیە واتە تۆ کەمترین کێش یا پەستان لەسەر جومگەکانتە چۆن ئەوەترێ لەناو ئاوە ئەگەر بجوڵێیت پەستان کەمترە بەهۆی ئەو چڕی ئاوەکەوە لەسەر ئێسکەکانت پاسکیلیش شتێکە لەو جۆرە بەڵام بەڵێ. ئەبێت سەیری ئەوە بکەین ئەو پاسکیلەی کە هەڵیەبژێرین تا ڕادەیەک گونجاو بێ من بە خەڵکم وتووە کاکە بڕۆ پاسکیلێ بکڕە بۆ خێزانەکەت کێشی زۆرە ئەڵێ چووم پاسکیلێکم بۆ کڕیوە بەڵام قاچی زیای کردوە ئەڵێم کێ وتی تۆ بچە بەو شوێ بیکڕە خێزانەکەو بەرە خێزانەکەو ئەبێ پاسکیلەکە تاقیکاتەوە نەک تۆ بۆی تاقیکەیتەوە یا دوکانارەکە تاقیکاتەوە ئەکرێ وای بێت ئەو پاسکیلە گۆشەی پایدەرەکانی بە جۆرێ بێ ئەم خانمە گونجاو بێت. بۆی بۆ ئەم باش نەبێ ئەکرێ ئەم کێشی زۆر بێ کورسیەکەی گونجاو نەبێت کێشەی تری بۆ دروست بێت ئەبێ خانمەکە بەری لەسەر پاسکیلەکە دانی. پاسیلەکە بۆ ئەو کڕی بەپێی ئەو بۆی کڕی هەموو پاسیلەکان چون یەک نین. بەڵێ کاک زانا ئەمەش بۆ شاخەوانی هەر دروستە ئەو کەسانەی کە ئەچن بۆ شاخەوانی ئەمەش هەر ڕەنگە بڵێم قسەی باوی ناو خەڵکە کە ئەڵێ مەچن بۆ شاخەوانی لەبەرئەوەی کە لە کاتی سەرکەوتنا بە بەرزاییە هێزێکی زیاتر ئەکەوێتە سەر ئەژنۆ ئەمەش کاریگەری دروست دەکات و ئەبێتە هۆی ئازار ئەمەیان تا چەند دروستە؟ ئەزانی چۆنە ئەو کەسانەی کە خۆیان ڕاهێناوە بە شاخەوانی ماوەیەکی زۆرە ئەیکەن کێشێکی گونجاویان هەیە تەمەن گونجاوە پەستانی خوێن ئەمانە هەمووی گونجاوە واتە بێ تۆ تایبەتمەندیو تیا هەبێ بۆی ئێمەمانان پێوە بڵێن زۆر چاکە تۆ بچۆ ئەو شتە بکە کەسانێک هەیە بۆ نمونە کێشی زۆر زۆرە ئیتر لەوەوە دەست پێ ئەکا قۆڵی لێڵەکا ئەڵێ بڕیارە ماوە بیگۆڕم بە شاخە سەرەکەوم کێ وتیتی تۆ بە شاخە سەرکەوە تۆ جارێ بە تەختانیا بڕۆ وانیە تۆ جارێ چەندین شتی لەوە دەست پێ ئاسانتر بکە. هەیە ئەکرێ لە شتی یانی سادەوە دەست پێکەی نەک لە قورسترین شتەوە تۆ قسەکەو تەواو بوو سەرکەوتن بە شاخە زۆرترین پەسان دروست ئەکات باش. سەرکەوتنەکەی زۆر پەسان دروست ئەکات بەڵام لەو زیاتر هاتنە هاتنە خوارەوەکەی خوارەکەی. پەسان دروست ئەکات چونکە زۆرترین کێش ئەکەیتە سەر ئەژنۆ ئەم ئەژنۆی ئەبێ ڕایگرێت و زۆرترین کێش ئەکەوێتە سەر کڵاوەی ئەژنۆ بە بەڵێ. دیاریکراوی زۆر جار لەیا هەوکردن دروست ئەبێت زۆر جار ماسولکەکان گرژ ئەبنەوە بەهۆی ئەوەوە بۆیە ئێمە پێمان باشە خەڵکی هێدی هێدی پلە بە پلە پیا بڕۆن با وا نەبێ شاخەوانی دەست پێک بێ ئەگەر پێشتر بەو شتە سادانەی تر خۆ ڕاهێنابێت کێشە دابەزانبێت لەسەر تەختایی باش نییە بەڵێ. بەڵێن بە پارکی ئازادیا ڕۆشتووی یا بە باش. شەقامەکانا ئەکرێ هەنگاوی دواتر تاقیکردنەوەی شاخەوانی بێ بە مەرجێک کەمترین مەسافە تۆ بەکار بێنی با سەرەتا زۆر سادە بێت ئەگەر زانی و ڕاهاتی و ئەتوانی ئەمەش بکەیت بەرە بەرە لەگەڵیا بڕۆی کێشە نیە لە کوێ ئازار بۆ دروست بوو وازی لێ بێنە ئەو کاتانەی کە ئازار دروست ئەبێت بەردەوام مەبە و بە حەبی ئازار سەردانی شکێن پسپۆڕێکی بەردەوامی تایبەت بەو بکە. بەو بەردەوامیە مەیە بۆ نمونە بەڵێ. بەڵکو بچۆ پشوو بە. زۆر باشە کەواتە ئەتوانن شاخەوانی بکەن بەڵام لە ژێر ڕێنمایی و لە ژێر چاودێری پسپۆڕی تایبەتە. زۆر ڕاستە ئێمە باش. ڕەچاوی باری دڵ و باری پەستانیش زۆر ئەکەین ئەو کەسانەی کە بەڵێ. دڵیان ناتەواوە ئەو کەسانەی کە پەستانی خوێنیان زۆر بەرزە ئەگەر بەوە دەست پێکەن یا زۆر پەلە بکەن لەم لەم بابەتەیا پێم وایە پەستانیان زیاتر بەرز دەبێتەوە کێشەیان زیاتر دروست دەبێت. زۆر باشە کاک زانا وەرگەڕانی پێ پاشنەی پێ جاری وا هەیە ڕەنگە بڵێم لە جارێک زیاتر چەند جارێک تووشی ئەم حاڵەتە بن وەرگەڕانی پێ کاریگەری هەیە لەسەر دروستبوونی ئازاری ئەژنۆ؟ کاریگەریی زۆر گەورەی هەیە ئەزانی چۆنە؟ چۆن؟ ئەمە پێ بەڵێ. کاتێک پێیەک بەم جۆرە هیوادارم هاوڕێیان بتوانن تۆزێ نزیک کەنەوە کاتێک پێیەک بەم جۆرە وەرئەگەڕێت باش نییە تەنیشتی ئەم ئێسکەی تیبیا کە ئەم جومگەی دروست کردووە ئەم ئێسکەی تیایە ئەمە پێڵن فیبولا باش. فیبولا ماسوکەیەکی بۆ یەت لە حەوزەوە یەت لەسەر ئەمە بەسراوە باش نییە کاتێک ئەم پێ ئاوای لێیەت واتە ئەم فیبولایەش یەت بۆ خوارەوە باش نییە بەڵێ. ئەم فیبولایە ئەم ماسولکەی کە لەسەریەتی biceps femoris ی پێوترێ ڕائەکێشێ لەگەڵ خۆیا بۆ خوارەوە کە ئەم هاتە خوارەوە ئەو ماسولکەی لەگەڵ خۆیا ڕاکێشا ماسولکەکە حەوزە خولێنێتەوە لەگەڵ خۆیا باش نییە باش. واتە کێشەیەک دروست ئەبێ نەک تەنیا ئەژنۆ ئەگرێتەوە بەڵکو حەوزیش ئەگرێتەوە ئەوە بۆیە کە ئەڵێت چووم نەنکم بۆی هێناومەتەوە یا کەسێک کەسێک نازانم کەسێکی کۆمەڵایەتی ئەم شتەی بۆ کردوە تەقانێتی ئەمە کافی نییە ئەزانین جاری وا هەیە بە تەقانی ئەمە نەجات نابێت ئێمە مانا سەیری وا کەین بزانین تا چ ڕادەیە حەوزی تێک چووە تا چ باشە. ڕادەیە قاچی درێژ و کورتەکەی تێک چووە بۆ نمونە ئەبێ ئەمە بێتەوە سەرەوە ئەبێ حەوزە ڕێک بکرێتەوە ئەبێ ئەو ماسوکەیە خاو بکرێتەوە واتە پێوەرگەڕان یا پێ بەم شێوە خوار بێتەوە بە هەر لایەکیا بێت گەورەترین کێشە بۆ ئەژنۆ دروست ئەکات گەورەترین کێشە بۆ پشت دروست ئەکات ئەگەر ئەو ناڕێکیەی کە لە حەوزا ڕوویاوە کەم باسم بەڵێ. کرد ئەگەر بەردەوامی هەبێت ئەکرێت دواتر ئینزیلاق دروست کات ئەکرێت دواتر پژێشە دروست کات دوای چەند مانگێک دیارە دواتر ئەو کەسە سەرەداوەکەی دەست ناکەوێتەوە و بەڵێ. هەستەکا زۆر دانیشتوە شتێکی تری کردوە بەڵام ئەکرێ ئەمە دەستپێکی دروستبوونی ئینزیلاق و ناڕێکی بێ لە پشتا. باشە. بۆیە ئەمە ئەبێ بکەوێتە دەستی پسپۆڕەوە. زۆر باشە کاک زانا زۆر جار هەموو کەس ناتوانین بڵێن هەموو کەس ڕەنگە بڵێم هەندێک کەس لە کاتی جوڵە یا کاتێک هەڵەستن تەقەیەک لە ئەژنۆکانیان یەت یا بڵێ دەنگێکی لێوەیەت ئەم دەنگە ڕەنگە بە ویستی کەسەکە خۆی نەبێ خۆی بە ئارەزوو ئەو تەقەیە بڵێ تەقی نەیتەقێنێت بە کورتێکەی خۆمان ئەم هۆکارەیان بڵێ ئەمە بۆچی ئەگەڕێتەوانێ بۆچی ئەو دەنگە لە ئەژنۆیەت؟ بەڵێ ئەژنۆ بۆی توند ڕاگیرێت باش. وەک باسم کرد بەسەری تیایە ئەو بەسەری سەلیبیە دانێکیان ئەوەی پێشەوە نایاڵێ بۆ نمونە ئەم دوو ئێسکە ئەمەی خوارەوە لەسەری زۆر بڕا بۆ پێشەوە واتە ڕائەگرێت لە نوشتانەوە بێ یا لە ڕۆشتنا بێت یا لە هەر جوڵەیەکی دیکەیا بێت ئەوەی کەیان بۆ پشتەوە ڕێگری ئەکا کە زۆر بچێ بۆ دواوە لە تەنیشتەکانیشەوە تیایەتی ئەم بەستەرانە توند و تۆڵی ئەیەن بە جومگە. و ئەم جومگ کۆی ئەم جومگەیە بە کەپسولێک داپۆشراوە واتە شتێک دایپۆشیوە دایخستووە ئەمیش دیسانەوە توندوتۆڵی ئەیاتێ دواتر لە ڕێی ماسولکەکانەوە لە هەموو لایەکەوە توندوتۆڵی وەرەگرێ ئەو جومگەیە کاتێک هەر خەلەلێک لەم شتانە هەبێ کەپسولەکە کێشەی تیا هەبێت بۆ نموونە بەستەرەکان شلی هەبێ پچڕاوی هەبێت ماسولکەکان بە ئیشی خۆیان هەڵنەسن واتە جوڵەیەکی زیاد لە پێویست زیاد لە لەو ئاستەی کە ئێمە بە فیزیایی دائەنێین ئەکەێتە ناو جومگەکەوە ئەمە ئەو تەقە تەقە دروست ئەکات جاری وا هەیە تۆیت ئەڕۆیت یەعنی ئەم دوو ئێسکە لەسەر یەک بەڵێ. ئیتر باش نەوەستاون لە پڕا لە جوڵەیەکی تایبەتیا یەک تەقەی زل ئەکات یا ئەکرێ لە کاتی جوڵەکە ئەگەر ڕۆشتن تەقەی ئەکات خۆنەویستیش بێت بەڵێ کاک ئێمە زانا؟ ئەڵێن ئەمە ئاماژەیە بە لەدەستدانی توموتۆڵی لەو جومگەیەدا باشە. واتە ئەم جومگەیە unstable ە واتە توموتۆڵ نیە. ئەی گەر خۆویست بێت؟ زۆر کەس ئێستا من شەخسی خۆم زۆر بڵێی پەنجا تەقێنم یان ئەژنۆ تەقێنم یا پشتە تەقێنی ئەم تەقاندنە هیچ کاریگەری هەیە لەسەر دروستبوونی ئازاری جومگەکان بەگشتی؟ بەڵێ حەق وایە ئێمە ئەژنۆ نەتەقێنین لە پەنجە تێگەیشتن بۆ پەنجە هەیە تێگەیشتن بۆ ژێ خەڵک مەلی خۆی سوڕێنێتەوەی تەقێنێ باشە یا خراپە ئەمە شتێکی باش نییە بەڵام ئەژنۆ بەڕاستی ناتەقێنرێ ئەزانی دوو ئێسکە لەسەر یەک تۆ پەسانێکی زۆری بخەیتە سەر بە سەرە بچڕێنیت من کەسێک پێی وتم چوو بوو بۆ لای کەسێک لەوانەی کە ئەڵێ ئەزموونی هەیە باش نییە وتبووی دواتر نازم بڕۆ خورما و دووگ و ئەم شتانە بخەریسی بیخەرە سەری و گەرم بێ و دوای چوار ڕۆژ ڕێی تەقێنم دوای چوار ڕۆژ یەک پاڵی پێوە نابوو ڕێک بە سەرەکەی پچڕاند بوو بە سەری پێشەوەی پچڕاند بوو باش نییە کە هاتەوە بۆ لای من من ئەمە نەخۆشی خۆم بۆ زام چۆنە هاتەوە بۆ لام سەیرەکەم بەسەری تیا نەماوە. لەو کاتەیا چارەسەر چیە؟ چڕاوە. چارەسەر. ئەزانی چۆنە ئەمە خانمێکی بەتەمەن بوو باشە. نامانێ نەشتەرگەری بۆ کەین خۆ ئەم نایەوێت دوو گۆڵی کا و باز بازێ بکا بەڵام ئیتر ئەمە کێشەی بۆ دروست ئەکات واتە خۆی بێگومان. نەشتەرگەریەکە دیسانەوە ئەبێ بە کێشەیەکی کە بۆ ئەم بەڵام ئەگەر کەسێکی گەنج بێت لەوانەیە پێویست کا ئەو بەسەری نەشتەرگەری بۆ بکرێ بەس بەسەری تازەی بۆ دابنرێتەوە یانی ئەو ئەو شتانە هەیە کە خەڵک بەڵێ. بەسەری ئەپچڕێنن بۆ نموونە خزمێکی ئەڵێ ئەم بە قەوەتە با پاڵێکی پێوە نێ یا ڕای ئەکێشێ شتێکی لێ ئەکا ئەم شتانەمان زۆر بیستوە بەڕاستی من وە خۆشم زۆر جار بیستومە نەخۆشمە بۆ توشی ئەو جۆرە کێشانە بوون بۆیە با نە خۆمان بیتەقێنین نە کەسێکی نەشارەزا یا ئەوەی کە خۆی بە شارەزا دانێ و بەڵام خۆی لە ڕووی ئەکادیمیەوە شارەزا نیە بەڵێ. ئاماژەی تیا نیە بۆ هیچ کەسێ قسەکەی من من شتی گشتی باس ئەکەم بێگومان. با وا نەبێ ئەژنۆ شتێک بێ هەموو کەسێ بۆی هەبێ دەستی بۆ بەرێت با خۆشمان دەستی بۆ نەبەین ئەگەر باشە. کێشەمان هەیە و پێمان وایە زوو زوو تەقێنین باشە بێت بڕۆ بزانە کێشەکە چیە وا پێویستە کا تۆ تۆ ڕەنگە وا خوو لێ بێت ئەکات کاک زانا. بیتەقێنی بەڵێ؟ خوو بێ خوو ئا لای خۆمان ئەڵێ خووی پێوە بەڵێ گرتووە. خوو لە پەنجەکانا تێیەگەم بەڵام باشە. لە ئەژنۆیا لێی تێناگەم ئەزانی بۆچی باشە. چونکە ئەژنۆ کە پێویستت کرد بیتەقێنی یا تەقەتەقی زۆر بوو واتە توندوتۆڵی لەدەست داوە ئەکرێ ئەمە کێشەیەکی گەورە بەدوای خۆیا بێنێت. پەنجەکان زۆر کێشە نیە پەنجە لەسەری ناڕوین ئێمە بەڵام باشە ئەژنۆ کاک لەسەری زانا ئەڕوا. کاتمان زۆر کەم ماوە پێم خۆشە لەسەر شتێکی تر پرسیار کەم کە ئەویش ڕەنگە بڵێم قسەی باوی ناو خەڵکە بێگومان پرسیارەکانی ئەمڕۆم بەشێکی قسەی باوی ناو خەڵکە زۆر بۆی کە بەسوودە زۆر باشە. زانیاری وەرگرن بەڵێ. بەکارهێنانی پێڵاوی پاژنە بەرز بۆ خانمان زۆر جار ئەیبیستین کاڵێ کاریگەری هەیە بۆ سەر پشتی یان بۆ سەر پاژنەی پێی ئەمەیان کاریگەری هەیە لەسەر ئەژنۆ؟ ئازار دروست دەکا؟ بەڵێ ئەو خانمانەی ئەیانەوێ بە زووترین کات پێیان سەقەت بێ خراپ بێ نەخۆش کەوێت و ئەژنۆیان کێشەی بۆ دروست بێت و پشتیشیان کێشەی بۆ دروست بێت با پێڵاوی بەرز بەکار بێنن یانی پێڵاوی بەرز کاریگەری زۆرترین هەیە. کاریگەری دروست ئەکا لەسەر ئەژنۆ ئەو کاتانەی کە تۆ پێڵاوێکی بەرز لە پێ ئەکەی بڕۆ سەیری بەڵێ ئەو کەسانە کە کە پێڵاوی بەرزیان لە پێیە باشە. هەر خۆی ڕۆشتنەکە و ئەگۆڕێت زیاتر یانی پێویستە ڕێکبوونەوەیەک و چەمانەوەی لە کاتی ڕۆشتنا ڕووبات تۆ ڕێک زۆر ناتوانی ڕێکی کەیتەوە یانی تۆ لە چەمانەوە ئەمێنیتەوە زیاتر کە پاژنەو بەرز ئەبێتەوە یانی بە جۆرێک ماسولکەیەک هەیە لە پشتەوە هی پوز ئەمانە کورت ئەبنەوە باش نییە باشە. ئەمانش دیسان و کێشە بۆ جومگەی ئەژنۆ و پاژنە و پێش دروست ئەکەن ئەجا پەنجەکانت لە پێشەوە چەک ئەمە پێی ئەڵێن چەکوشی بەڵێ. وەکو چەکوشی لێت و کە تۆ پاژنەو بەرز ئەکەیتەوە ئێستا من بچمە سەر نوکی پێ شتێک پاڵم پێوە نێ بەرەو پێشەوە واتە هێزی ڕاکێشان بەرەو پێشەوە ئەڕوات من ئەبێ پارسەنگی بکەمەوە بە ماسوکەکانی پشتم بێمەوە بەرەو دواوە واتە کێشم لە پشتیشما بۆ دروست ئەبێت ماسوکەکانی پشتم بەردەوام گرژ ئەبن کورت ئەبنەوە قەوسەکەی پشتم بە ئیجباری مەجبورم وای لێکەم بۆی پارسەنگی ئەوە بەمەوە واتە کێشم لە پشتیشما بۆ دروست ئەبێ ئەی بەڵام قسەکەی ئەگەر تۆ زۆر تەواو لە ئەژنۆیا زۆر کێشە ئەی دروست ئەگەر ئەبێ. پێڵاوەکە زۆر تەخت بێ؟ زۆر تەختیش باش نییە لە باش ڕاستیا نییە؟ بەڵێ چونکە زۆر تەخت کێشە بۆ پاژنە و بۆ ماسولکەی پوست دروست ئەکات ئا ئەو کەسانەی کە ڕاکردن ئەکەن ئا سەمەتری بەڵێ. ئەوانە پاژنەکەیان بەرز کراوەتەوە لە بەرزیەوە ئەڕۆن. چونکە ئەوە ئاسانترە کە ئەو ئەو ستارتە بەقوەتەیان ئەبێت واتە ئێمە ئەمانەی بە خەڵک بڵێین با پاشنەکەی گونجاو بێت ئەکرێ ئەمە نەبێت ئەمەنە کێشەی تیا نییە مامناوەند بێت نە بەرز بێت نە نزم بێت نە زۆر flat بێت. باشە کۆتا پرسیارم بۆ بەڕێزت کاک زانا ئەمەوێ بزانم کە خواردن هیچ کاریگەریەکی هەیە لەسەر ئەژنۆ یان بڵێ لەسەر جومگەکانی ئەژنۆ یان جومگەکان بە گشتی زۆر جار لای خۆمان ئەڵێ سەر و پێ بخۆ یان ئەڵێ قاچی مریشک بخۆ ئەمانە بە حساب کاریگەری باشی هەیە یاخود بامێ ئەمانە تا چەند دروستە یان چ خواردنێک باشە و چ خواردن و خواردنەوەیەک خراپە؟ بەڵێ ئەوترێ ئەو کەسانەی گۆشتی سوور زۆر ئەخۆن کێشەیان بۆ دروست ئەبێت لە ئەژنۆیانا جگەرە کێش کێشەی بۆ دروست ئەبێت لە ڕووی خۆراکەوە جومگە یان ئەو ڕووپۆشە کڕکڕاگەی هەر جومگەیەک پێویستی بە مادەی کۆندرۆئیتین و گلوکۆزامین هەیە بەدەر لە دی ثری ڤیتامین دی یا مەگنیسیۆم یا کالیسیۆم ئەم کۆندرۆئیتین و لەگەڵ گلوکۆزامینە لە هەندێک لەو خواردنانە هەیە کە تۆ باست کرد بەڵام خۆ ئێمە نامانەوێت خەڵک هەر بەردەوام سەر و پێ و ئەم جۆرە شتانە بخوا بۆ ئەوی لەلایەکەوە سوودمەند بێ و لەلایەکەوە زەرەرمەند بێ ئەکرێ من وای بە باش زانم لە باتی ئەوەی بچی ئەم هەموو سەر و پێیە بخۆیت بچی ئەو مادەیە وەرگری جاروبار ئەوی کە ئەو مادەی گلوکۆزامین و کۆندرۆئیتینەی تیایە من بە کەپسول بەلامەوە باشترە بەڵام خۆراک تاکە شت نییە بۆ ئەوە ئەگەر ئەتەیە تەندروست بێ ئەژنۆت ئەبێ لە پاکیجێکا تەندروستی کەی واتە کێشی گونجاو خۆراکی گونجاو کە ڕەچای ئەو شتانەی تیا کرابێت جوڵەی گونجاو پشووی گونجاو ئێمە باسی شتێکمان نەکرد بەداخەوە باسی وەرزش و چالاکیمان کرد باسی پشوودانمان نەکرد پشوودان زۆر زۆر گرنگە ئەزانی ئەو کاتانەی کە ئەژنۆکانمان ئەگرن ئەڵێ تەواو ئیتر تاقەتم چوو پشووی بەرێ جاری وایە هەر بۆ پشووە باشە بیت چونکە ئەو بابەتەی کە باسم کرد وتم ئەو کیسە ئەو بۆرزایە جاری وایە هەو ئەکات ئەوە بەس بۆ پشوو چاکە بێت ئێمە مەنانیش ئەتوانین بێین ماسوکەکان خاو کەینەوە یا سۆنەر بە سۆنەر بۆ چارەسەر بیکەین یا بە کارەبا ئەمانەش ئەکرێت ئەکرێ مەڵحەمی ڤۆڵتارین و دیکلۆفیناک وانە وەرگرێ ئەکرێ حەبیف دیکلۆفیناک وەرگرێ بەڵام پشوو یەکێکە لە چارەسەرە زۆر هەنوکەیی و خێراکان بۆ بوژانەوەی ئەو ناوچەیە. مادە کحولیەکان هیچ زەرەرێکی هەیە؟ بەڵێ ئەوانە کێشە بۆ جومگەش دروست ئەکەن، کێشە بۆ سوڕی خوێن دروست ئەکەن، کێشە بۆ دەمار دروست ئەکەن، کێشە بۆ مێشک دروست ئەکەن، لە ناویانا جومگەش هەر شتێک جەستەی مرۆڤ تورشەڵۆک بکات جومگەکان بە دەرەجە یەک لێی زەرەرمەند دەبن. دەستەکانت خۆش بێت زۆر سوپاس بۆ ڕێنمایەکانت زۆر سوپاس بۆ زانا ئەحمەد قادر پسپۆڕی پسپۆڕی چارەسەری فیزیایی و وەرزشی زۆر سوپاس ماندوومان کردی بەڵێ خۆشەویستان لێرەدا هاتینە کۆتایی پڕۆگرامی ئەمڕۆمان بە یارمەتی هاوکارانم تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن هەتا سبەینێ پێتانەگەینەوە کاتێکی خۆش.